ئازیزان دۆستانی فلیمسازان خۆشحاڵین وا جارێکی کە پێتان شا دەبینەوە، ئەم جارە لە تەوەرێک کە یەکێکە لە بنەماکانی فلیمسازی و ئەم تەوەرە پێویستی بەوەیە خۆت شێوازێکت هەبێت کە چۆن بتانی ئەو چەمکە تێرکەیت و ئەو چەمکە بگەیەنیت و ببێتە هۆکارێکی گەورەی سەرکەوتن لە بوارەکەیا و ڕوانەر زیاتر پەلکێش کات بۆ سەرنجی سەبارەت بە بەرهەمی فلیمسازی، ئەویش چۆنیەتی دروستکردنی میوزیکی فلیمە. ئەڵبەتە هەر فلیمسازێک تایبەتی خۆی هەیە و شێوازی خۆی هەیە و گەلێ جاریش ئەوە نیە بڵێین شێوازەکان یەک قاڵب بن هەر ئەبێ وابێت، نەخێر گەلێ جار ئەگۆڕێ، ئیتر تێڕوانینیش ئەگۆڕێ بۆ ئەو بۆچونانە. لەمڕۆدا هاوڕێی ئازیزم کاک نەورۆز تەنیا لەگەڵمانایە و خۆشحاڵم و کاک نەورۆز گیان یاخوا بەخێر بێی باندیەمان خۆشحاڵم و گەورەت کردین کاک نەورۆز گیان بەخێر بێی سەر چاوم. کاک سەرکەوت گیان ئازیزی منی چاو ماچەکەم زۆر سپاست دەکەم. چاوەکەمی کاک نەورۆز گیان. کاک نەورۆز من ئەڵبەتە تۆزێک لە پێشەکیەکە شتێکم باس کرد بەڵام خۆشحاڵم خۆت زیاتر لەسەر ئەو چەمکە قسە بکەیت چونکە شێوازی هەر کەسە هەر کەسە هەر موزیسیانێک شێوازی تایبەتی خۆی هەیە چەند ئەو شێوازانە گرنگن بۆ دروستکردنی میوزیکی فیلم. بێگومان وەکۆ وایە ئەم وەصفەی تۆ باشەکەی لێ ئەمان باتەیەوە کە ڕم بێ خەڵک کەسێک وێنە کێشێک بە palette ێکی هەیە بە ستایلێک ڕسمەکە یعنی تەمانەمە بە مروری زەمن ئەشگۆڕێ هەمان شتە بە دەنگ. یعنی ئیش کارێکم کردبوو بۆ هاوڕێکی خۆمان. کاک نەورۆزیان یەک دقەیەک یەک دقەیەک دینەکەمان ڕاوەستاوە سێرەکەم نییە بۆ. بەڕاستە؟ بزانم چییە مەسەلە؟ سایە. سەیرە. ئێستا ژە نییە؟ نایبینم من. ئەتۆ چۆن بەحسیەکەی تۆ؟ وەڵاهی با بزانم. بابا هەیە هەیە کاک نەورۆز هەیە هەیە لای من دەرنەکەوت. داوای لێبوردن دەکەم هەیە خەریک ڕایگرم باش بوو. نە نە جا خۆ هاوڕانە با گوێیان لێ بێ یعنی هیچ نە نە باش بوو ڕام نەگرت دەی هەیە دەی دەی هەیە هەیە هەیە. بەڵێ بەڵێ نە ئاسایی ئاسا شتانە ڕۆیە. فەرموو کاک نەورۆز فەرموو بەردەوام بە لەسەر. گیانەکەم لە دنیاکی معقدان ئەم کۆمپیوتەر و شتە هەیە ئێستا پێش ئێستا باسمان کرد شتە کەوێ جاری وا هەیە کۆمپیوتەرەکە. بەڵێ بەڵێ نا نا ئەوە ئەوە لە هین بوو ئەوە نییە شاشەکەم گەورە کردبۆوە دەرنائەکەوت کە کێ هاتووە کێ نەهاتووە ئایا live ەکەمان هەیە یان نییە. زۆر زۆر ئاساییە زۆر زۆر تەبیعیە جانە. باسی ئەومان کرد ئەو ئەو ئەوەی کە تۆ باسە کرد ئەگەر لێوە دەست پێ بکەین بێگومان هەر کەسە و ستایلێکی هەیە یعنی ئەگەر تۆ شعر بنووسی تایپێک ستایلێکی هەیە tone ێکی هەیە مەسەلەن نازانم وێنە کێش بی ستایلێک هەیە مەسەلەن بە مروری زەمەن بشگۆڕێ هەر بەس ئەو ستایلەکەی خۆتە. جا خەریکەوە من باسی ئەوم کرد کارم بۆ هاوڕێ کردبوو کەسێکی تر نەیزانی بوو منم کە گوێی لێگرت بوو تومی ئەمە زۆر لە ئیشی ئەویش دەچێ. ئەمە شتێکی ئاساییە تەبیعیە یعنی چکە تۆ ئەمە ستایلی تۆیە ئەم نەوعە tone ە ئەم نەوعە ئەو ئینگلیس پێڵێ timbre یعنی ئەو ئەتمۆسفیرە بڵێ ئەو جەوە ئەو تەقسەی کە تۆ دروستیەکەی لێگەچێ چکە تۆیت یعنی ئیتر تۆ وەکو دەموچاوی خۆ ئەمە ئەو ستایلەیە کە تۆ ئیشی پێەکەی. بێگومان هەر کەسە و ستایلێکی هەیە. من یعنی مەبەستم بوو لێوە بچمە سەر ئەوەی کە قسە لەسەر یعنی جاری پێشوو کە live مان کرد لەگەڵ تۆیا. من زۆر زۆرم قسە لەسەر مێژووی مۆسیقا کرد، مۆسیقای فیلم کرد، یعنی قسەم لەسەرەوە کرد، یعنی لە بێرنارد هێرمانەوە پیا هاتین، لە بیدایەتەوە پیا هاتین، لە فیلمی بێدەنگەوە پیا هاتین تا ئەم دواییانە، یعنی قسەمان لەسەر ئەو موئەلیفانە کرد کە هێشتا ماون و ئێستا بە active ی کارە. بیرمان لەوە کردەوە، یعنی بیرم لەوە کردەوە بۆم live ە قسە لەسەر ئەو term ەکان بکەین، مەسەن لەسەر vocabulary بیان، لەسەر ئەو کەلیمانە بکەین کە لەم بوارەیە بەکاریە. ئەم ئیشە چۆن ئەکرێت، ئەم ئیشە چۆن دروستە، یعنی تۆ چۆن مۆسیقای پرۆسەکە چییە، یعنی بە شێوەیەکی لە دوای شاگەر حەزێکرە توانی قسە لەسەرەوە بکەین من چۆن ئەم چۆن بەڕوو ڕووی ئەمە هاتم، یعنی من خۆم چۆن دروستیەکەم. هەچ کەسە و بە شێوەیەک دروستیەکە و هەمووشی ڕاستە، یعنی هەمووی تەواوە، بەس ئیتر کەسێکەیە وا efficient ترە لە لای، وا باشترە لە لای، بە سرعەترە توانێ بیکا، بە باشتر بیکا. جاگە حەزەکەی چینە سەر ئەوە، یعنی من وا بە باشە زام بچینە سەر ئەوە. ڕاستیەکەی من خۆم هەنێ شتم نووسی ملاحەزە ئەو تا پێشمە بۆی بیبینن، لەبەرەوەی کە ئەمە هیچم بیر نەچێ. ئەم جارە حەزەکەم زۆر شامیلانە قسەی لەسەر بکەین. هەنێک کەلیمە هەیە چییە، ئەم کەلیمەیە لە چوا بەکاریە، بۆ بەکاریە. تێڕوانینەکەش ئەوەیە کە ئێمە قسە بۆ یەکێکەکەین کە نایزانێ ئەمە، ئێمە بەم ستایلە قساکەین، بەس من دڵنیام زۆربەی زۆرمان ئاشناتیمان لەگەڵم کەلیمانەیە هەیە. یعنی من کاڵێم timestamp مەسەلەن یا sync یا ئەڵێ cue، ئەزانین چییە ئەمە، بەڵام ئێمە بۆ یەکێ قساکەین کە ڕەم بێ نەزانێ، ئەبێ بۆ ستایلە قسە بکەین باشترە بۆی کە بۆی قسەکانمان باشتر بگا، ینی شێوەیەکی وەکو بڵێ presentation وەرگێ. بەڵێ کاک نەورۆز، من لێرە یەک تێبینیەکەم هەیە. لەوەیە خەڵکانێک وا بزانن live ەکەی ئێمە هەموو جارێک کە ئێمە موانانە ئەڵێینەوە بڵێن ئەمە زمانەکەی زمانێکی گەلێ جار خەڵک وازانێ professional ی بەوەیە کە ئێمە بێت و دەستەواژە ئەجنەبیەکان زۆر بەکار بێنین و وای لێ بکەین تاقید بێت و خەڵکی سادە لێی تێنەگات. نەخێر، وانە کە ئەڵێی وانە، ئەمە بۆچوونی منە، مەرج نییە بۆچوونەکەی من سەپاو بێ بەسەرم و کە ئەڵێی وانە، وانە مەبەست ئەوەیە بەرامبەرەکەت تێگەیەنیت. کە بتەوێ بەرامبەرەکەت تێگەیەنیت کۆمەڵێ هۆکار هەیە، ئەو هۆکارانە ڕێ ئاسانەکەن بۆی بەرامبەرەکەت تێبگات. یەک لەوانە دەستەواژە، وشە، زمان. بەو زمانە قسە بکەیت کە بەرامبەرەکەت لێی تێگات، نەک بەو زمانەی کە خۆت بتەوێ عەرزی با بڵێن عەزەڵاتی سەقافەی خۆت بکەیت. یا بڵێ ئینگلیزی ئەزانم. یا بڵێ ئینگلیزی ئەزانم، وا پێشان دەی کە تۆ ئینگلیزی ئەزانی. زۆر مهم نییە. تۆ عەرەبی، بەمە وا پێشان دەی تۆ مسەقەفتری لەو. ئەمە زۆر خراپە. بەرامبەرەکەت لێت تێناگات. مانا vocabulary مهمە. لەوانە زمان، یعنی نەک هەر وشەکان، ستایل یعنی شێوەی وتنەکانت، ئەوە زۆر زۆر زەرورە. لەگەڵ ئەوەشە و ئەو شتانەی کە هەیە، با بڵێم ئێمە گەلێ جارەمانەیە پارچەیە ڤیدیۆ بێنین، پارچە هەنێ وێنە بێنین، فۆتۆ بێنین و نووسین بێنین، ئەمانە هەموو هۆکارن بۆ فێرکردنی بەرامبەرەکەت. ئێ ئەم پێگەیەش فلیم سازان پێگەیەکی زانینگەییە، پێگەیەکە مانێ هوشیاری و زانین بە بەرامبەرەکانمان بدەین و ناشبێ وشەی زبر، قسەی ناشرین و با بڵێن بە سلێمانیڵێ تەعلیق، یعنی با بڵێن بەرامبەر بشێنینەوە کە شکان تۆ گوێت لێ ناگرێت. ڕاستە. یعنی ئەمڕۆ ئەم دیاردەیە لە ناو social media ی کوردیە زۆر زۆرە، بەداخەوە ئەوە زۆر زۆر خراپە. کاتێک کە تۆ ڕەخنەیەکە گریت، ئێ ڕەخنە نابێ شکانەوەی بەرامبەری تیابێ، نابێ گاڵتەی پێ بکەیت، نابێ پێی ڕابێری، ئەگەر ئەوەت کرد گوێت لێ ناگرێ. جا بۆیە لە هەموو پێگە زانینگەیەکان ئێستا ئێمە با بڵێن بە عەرەبی پێڵێن وسائل التعلیم، یعنی ئەو هۆکارانی بۆ فێرکردنن. ئەو وسائل التعلیم تۆ پەیمانگای هونەرە جوانەکانت تەواو کردووە کاک نەورۆز، منیش تەواوم کردووە. یەکێک لەو هۆکارانە کە پێیانەوتین بڕۆنە قوتابخانەکان دەرس بڵێنەوە، باسیان لە وسائل التعلیمە کرد. ئەبێ ئاگامان لەمانە بێ. اینجا ئێرە وایە و ئەو زمانەشی کە تۆ بەکارێنی بۆ ئەوەی خەڵک لێمان تێبگا. کاک نەورۆز گیان، ئەو کەسانی کە گوێمان لێگرن زۆری هەیە با بڵێن نەخوێنەوارن. ئەم پێگەیە فێرخوازی هەیە نەخوێنەوارە ئێستا ئەو کامیرەی تەلەفۆنەکەی دەستی وا واگرێ بە دەستی و فیلممان بۆکات هیوای دەرهێنەرێکی گەورەی لێ بینم. من تەواو لەگەڵتم بەڵام هەر بەس بۆی ملاحەزێکی بچووکە پێ بڵێم و ئەشتانی ئەوەی کە جۆمان لێ بێت تۆزێ بەمە پێ بکەنێ. شتێکێ پێڵێن شتێکێ پێڵێن reference track ئەوە دوایی نەسەریات بەوە دەست پێەکەم باشترە. تۆ کە کەسێ ئیشەکە پێڵی ئەڵێ حەز لە چ ستایلێکە بۆم بنێرە بۆی کە بۆی کە ئیش لەگەڵا بکەم وانە لەسەر ئەو قسەی تۆ کە خەڵک قسە لەسەر هەموو شتێکە کاو بە شێوەیەکی ناشرین جا ئەو قسەیە هەر هەیە لە هەموو شوێنێ هەر هەیە لای خۆمان بە تایبەتی. منیش کۆمەڵێ demo م ناردەبوو demo ی خۆمم ناردبوو بۆ ئەوان. من ئیشی خۆم هەنێ جار پێشەوەی بینێرم بۆ mastering من خۆم ئیشی mix ئەەکەم بەڵام ئیشی mastering ئەنێرم بۆ لای خەڵک. Reference track ێکی خۆمم دانابوو بۆ بۆ mastering ی خۆم لەگەڵ ئیشەکانی demo کانی خۆما کە هەموویم select کرد بوو. ئەو مۆسیقاشم لەگەڵ نارد بوو. ئەو مۆسیقای هی من نییە هینی کەسێکە ئۆسکاری وەرگرتووە یەکێکە لە جوانترین مۆسیقاکانی کە لە مێژووی دروستکردنی مۆسیقای فیلما دروست کراوە. زۆر کەم شت هەیە سەرپاسی کردووە لەو باشتر بوو. باش نییە ئەویش ڕۆشت بوو. ئەو مۆسیقاش لەگەڵ ڕۆشت بوو بە بەوەی کە demo بێ. من خێرا نامەیەکم ناروتمەوە هەموویم select کردووە track ی کەی تایە بەڵام ئەوانەی کە نووسراوە نەورۆز تەنیا demo ئەو منم. دیارە ئەوەی کە نەش نووسراوە نەورۆز تەنیا ئەوە من نیم ئەوە هەر track ە لەگەڵ folder ەکەی ڕۆشتووە. هاوڕێ نامەکەی نەنارد بۆ زانی وتێتی چی؟ ئەڵێ و track ەی تر. تەمەنەوە نەیزانی ئەو شتەی منی نەبینیەوە. هەستەکەم چەلۆکان لە جێی خۆی نییە تۆزە نەوعێکە حرەکەکانی کە بۆی نووسراوە و mastering و شتەکەشی باش نییە. ئەک دەستی خۆش. ئەو کەسە یعنی ئەو کەسە من تەسەورەکەم 50 کیلۆمەتر دوور نەکەوتەوە تۆ لەو شوێنەی لێژی یعنی. تۆ قسە لەسەر هەموو شتێ بۆکەی ئەوم بە غەڵەت ناردم. یعنی من ئەگەر زۆر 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 ئەگەر بچمە ترۆکی باشترین مۆسیقای فیلمەوە کە ئۆسکار وەربگریت و بچیتە ئەو ئاستەوە لە ڕووی تەکنیکەوەڵم تەوان کەسێک هەیە پێتەوە لە چەلۆکەم بەدڵ نییە. تۆ یعنی خۆ حەقی خۆتە تۆ ڕای هەبێت توانین ڕای لەسەر هەموو نەوع مۆسیقایەک هەبێت. جار کە ئیشی خۆشە نییە و تۆ لەسەری شێڵی تو یعنی منیش لەگەڵ ئەویانی بەڵام بڕاکە ئەوە هەرە مێنێ. یعنی من تقریبا بە نزیکەی وازم لەوە هێنا. یعنی هەستەکەم ئەگەر کەسێ خۆی حرفە و هینەکە بزانێ و لە مەجالەکە ئیشکا و بەردەوام ئیش بکە یعنی من دوێنێ شەو ساعت 6:30 بەیانی خەوتم. ئەگەر بەردەوام لەم مەجالەیە بی و بخوێنیت و ئەوانە کەمتر ڕێ بەخۆتەی لەسەر زۆر شت قسە بکەیت. یعنی من دەرێنەر هەیە شتی ناردووە زۆر بە implying بە نام و باشیر بە ناڕاستە خۆ پێم و تۆ ئەلویا شتێک هەیە باشترە وانەبێ. قەت پێم نەوتووە مە خراپە و ناشرینەوە مەکە و چکە مەجای من نییە. ینی ڕم بێ ئەو ڕۆیای چی هەبێ. چکە من لی نازانم لەو شتەی ئەو نازانم. جا بڵێن چی کاک سەرکەوت؟ یعنی ئەگەر کەسێک مثلا ئەم شتێک کە ئێمە یکەین فیلم سازانێکە ئەوە ئێمە بەم شتەش دەستمان پێکرد لە جاتی بە دەرسەکە دەسێ بەس ئەگەر کەسێک هەیە ئەم ئیشەی فیلم سازان بە باشی نازانێ بە باشی نازانێ باش نییە بە باشی نازانێەوەی کە ئەیکەن من اقتراحەکەم ئەو شتێکی باشتر بکایە. باشە. کەسێک هەیە ناوی سەرکەوتارۆیە لەم بنی دنیاەوە لە شوێنێکەوە فێر بووە live بکاتەوە و ناوی ناوە دەرس و وانە و خەڵک یەشت قساکەوە نییە؟ ئێ ئەم ئەوواکە ئێ تۆ مەیکە حەزەکەی بڕۆ باشتر بکە. ینی من حەزەکەم لەوەی کاک سەرکەوت زۆر باشتر بکەیت. بڕۆ بێم یارمەتی شێم ینی ئەیکەیت ئەخ تۆ نابێ بەس قسە بکەیت. ینی دە تۆ چمچێکی بگرە لە شوێنێکەوە ئەگەر خراپ بووە چاکی بکە. ئەگەر ناشتوانی خۆ هەموو ئەزانی من هەنێ شت هەیە. بەڕاستی دڵم یەچێتی. یعنی ئەم وڵاتە خەریکی چاکردنی خۆیانن تقریبا لە زۆر ڕۆ عیبیان نییە. کەچی خۆشیان چاکەن. ینی تۆ لەوێ تەسۆرەکەی پێویستی بە چاکردن نەبێ و بە وانە نەبێ. ئێمە لە کاتی خۆمان هین کردووە هاتوین بۆ لاو قسە و بۆکەین مەسەلەن. من دەرهێنەرم بینی واڵێ من هیچ لە مۆسیقا نازانم. بەشکا کە تۆ بۆ هیچ لە مۆسیقا نازانم ینی حەز ناکەم بەوە حەزم نەکرد بەمە دەست پێ بکەین. بەس یعنی چی تۆ دەرهێنەری هیچ لە مۆسیقا نازانی؟ زۆری ژێڵێتەوە ینی چەند جار جۆم لێ بۆ هێڵێتەوە. ئەڵێ من هیچ لە مۆسیقا چۆن یعنی هیچ لە مۆسیقا نازانم؟ کاک نەورۆز. کاک نەورۆز با بێینە سەر ئەوەی کە گەلێ جار musician هەنێ musician ئەڵێن کاتێک کە فیلمەکە. دوای ئەوەی مۆنتاج دەکرێ دێتە بەردەسم ئینجا من ئەتوانم ئیشی لەسەر کەم. ئەمە یەک. هەشمانە ئەڵێ ئەڵێ من حەزەکەم پێشتر تێکستەکە ببینم، دەقەکە بینم، فیلم نووسەکە ببینم. بەڵێ ئەوە یەکنی لەسەری ئێستا من بە تەفاسیل یەمە سەر ئەوەی کە ئەڵێ مەوێ فیلم نووسینەکە ببینم. فیلم نووسین من لێرە وا بە وا دایانم بڵێن سیناریۆ یان screenplay، بە کوردیەکەی ئەڵێم فیلم نووسین. فیلم نووس نووسەرەکەیە، سیناریۆستە یان با بڵێن screenwriter ە. بەڵام ئیتر با بڵێن فیلم نووسینەکە، ئەڵێ من ئەمەوێ فیلم نووسینەکە ببینم، بیخوێنمەوە، من مۆسیقای بۆ دابنێم، مۆسیقای بۆ دابنم لە پێشە، ئینجا ئەوان ئیشی لەسەر کەن. هەشە ئەڵێ نە، من پێشەوەی هەر دەست بە ئیشەکە بکەم ئەمەوێ ئەو فیلم نووسینە، ئەو سیناریۆیە، ئەو screenplay ە بخوێنمەوە، بزانم چەند کارم تێکات. ئەڵێ ئەشمەوێ زۆربەی جار لە کاتی ئیشەکەیا بڕۆم لەوێ بم، ئامادەیم لەوێ هەبێت لە کاتی وێنەکە، لە کاتی ئیتر لەسەر set بم، لە جێگەکەی ئابم. ئەڵێ ئەمەوێ لەوێ بم بۆی بزانم چۆن ئیشە کرێ، زیاتر زانیاری وەرگرم، دوایی کە هاتم دانیشتم ئیشم بۆ کرد بۆی خەیاڵم زیاتر بەربڵاوتر بێت. ئینجا کاک نەورۆز نازانم تۆ لەگەڵم ڕایانە؟ ئێستا حەزەکەی بە تەفاسیل لەچینە سەری هەمووی ڕاستە، یعنی بە هەر کامێکی هەیە. من خۆم عاتەم بە synopsis دەست پێ ئەکەم، ئەگەر کورتەیەکی فیلمەکە هەبێ پێو بڵێن ئەم فیلمە باسیەوەکە ڕم بێ، ئەگەر هیچیش نەکەم، هیچ ڕەشنووسێکیش مۆسیقا دروست نەکەم، بە دڵنیای فکرێک ماتێ، بە دڵنیای فکرێک ماتێ لەسەرەوەی mood ی تامبر ستەقسی فیلمەکە چۆنە بێ، pace ی مۆسیقاکە چۆنە بێ، ینی تقریب synopsis ئەگەرچی زۆرە پێ ناڵێ، بەڵام پێتەڵێ ینی ڕەش و سپی، یعنی دوو، یعنی پێتەڵێ تقریبا چییە فکری فیلمەکە بە کەمی. بۆیە هەیە شتێکی پێ بۆ ئەوە. بەرحاڵ با من بێمە سەر بۆی کە دوایی چکێمە هەنێک کەلیمە بەکارێنین بۆی کە ئەو کەلیمانە وازح بێت مەبەستمان چییە. لەم مەجالی ئێمە هەنێک کەلیمە و جۆ لێبێ، هەنێ vocabulary هەیە، هەنێ terminology هەیە، کەلیمات هەیە بەکاریە. مەسەن لەو کەلیمانە و بووی بیرم نەچێ هەموویم بۆ نووسیون لێرە، هەمووی پیا ئەچمەوە. مەسەن BPM هەیە و beat per minute، سرعەتی مۆسیقاکە چەند beat لە هەموو دقەیەکا بێ. cue مان هەیە، cue ئەو مۆسیقا پێتەڵێ لە چوار مۆسیقایەک دەست پێکا و لە چوار مۆسیقایەک تەواو بێ. لە مۆزعی cue ە کە ئەبێ زۆر وریابین لە مۆسیقای فیلمە، cue ئەگەر هەنێکی لە چەند شوێنێ دووبارە بێتەوە، هەنێ جار overlay، ینی ئەبێ بە چەند layer ێک گەچنە سەریەکە و لەو کاتیا پێڵێن seek، seek کەمتر بەکاریە. ناوی cue ەکان چۆنیەت؟ مۆسیقاری فیلم، ئەو کەسەی مۆسیقای فیلم دانێ ئەبێ بزانێت کە ئێمە ڕقەمێکمان هەیە، حرفێکمان هەیە و ڕقەمێکی کەمان هەیە، ئێمە وەکو ئەلفوباکەی، ینی عادەتەن تۆ شتێکە بینی نووسراوە 12M15 مەسەلەن لە هەموو score ێک. ئەوە باسمان کرد پێشتر لە دانیشتێکا، باسی باس score ەکەین، باسی مۆسیقاکانەکەین، نمونەی مۆسیقا پیشانین، score ەکان پیشانین. ئەو ڕقەمە و ئەو حرفە و ئەوە چییە؟ ئێمەکە مۆسیقایە. ئەو ڕقەمی یەکەم عادەتەن reel ەکە، یان ئەگەر بڵێ 12M15 ئەوە reel ی 12 مۆسیقای 15 ڕقم 15 هەیە. ئەمە بە شێوەی کەش بەکارێنێ، ئەمە تەنیا هەرە شێوە سادەکەیەتی. من خۆم عکسیشم کردوتەوە زۆر زار بە شێوەی کە ئەمەم بەکارهێناوە، چکە دەرێنەرەکە وای ئەوێ هەچ کەسە و بە نەوعێکی شەکا لێرە، یعنی لەگەڵ حەڵقەی کە لێرە دروستەکرێ ئیشمان کردووە، دەرێنەرەکە وتێتی لای من وا وازحترە، تکایە وا بینووسە. ینی زۆربەی کات music producer ەکە کە دوایی یەنە سەری ئەو تۆ تەعامل زیاتر لەگەڵ ئەوەکەی. کەلیماتی وەکو frame rate و frame rate دەزانی لەوە لە مەجای تەسویر لە کامێرا هەیە 24 ئەوانە FPS. مەسەلەن mockup، mockup شتێکی زۆر مهمە لەم مەجالەیە باسی کەین. mockup مۆسیقای فیلمە بە ئەلکترۆنی، یعنی تۆ مۆسیقاکە دروست کردووە پێشوی تۆمار کرێ، پێشوی ببێ بە مۆسیقای فیلم، ئەو دوای چمە سەری. تۆ ئەبێ version ێکی ئەلکترۆنی بی بە director ەکە بووی فکرێکی هەبێت تۆ چی دروستەکەی. ئەم مۆسیقایە نزیکترین مۆسیقایە لە ڕاستیەکەەوە لەوە کە تۆمار کە تەجیل دەکرێت لە ستۆدیۆە، ئەمە نزیکترینە لەوەوە. ئێستا زۆریش پێش کەوتووە، هەنێ جار لە فیلما، هەنێ فیلما، یعنی فیلم هەبووە هەر ئەویان بەکارهێنا، وەکو فیلمی ئەو فیلمە ناوی چییە؟ 127 ساعت ئەوەی دانی بۆیڵ ئەوەی کوڕەکە کەوێتە هینەکەوە چاڵەکەوە وازان گران کانیۆنە دەسێکی گیرە خوا لە لەیان پاسکیل سوارەکەی وابزانم. وازان شتێکی وایە. بەرحاڵ ئەو فیلمە لەوێ یا ڕەحمان مۆسیقاکەی کردووە، یا ڕەحمان زۆری collaboration لەگەڵ ئەوە هەیە. ئەو فیلمەی Slumdog Millionaire یش هەر ئەو کردێتی کە version ە ئەلکترۆنیەکە یاوەتی ئەو هەر لاخیرا هەر ئەوەشی هەڵبژاردووە ئەوی بەکارهێناوە. کەلیماتی تری وەکو sync point، ئەو شوێن کە ڕێکی مۆسیقاکە لە چواین بێ، یا temp score. Temp score زۆر مهمە ئاگاداربی، پێتەڵێن زۆر جار پێتەڵێ temp score ێکم بەرێ. Temp score یعنی temporary music یا مۆسیقایە کە هی تۆ نییە، هی کەسێکی ترە، ئەڵێ شتێکم هەر بۆ بخەنە سەر بۆی تێبگەم ئەم شتە چۆنە تا دوایی تۆ شتێکی بۆ دروستەکەی. هەنێ جار دەتوانین reference track ەکانیش کە باسمان کرد reference track ێ بخەیتە سەر ئەوێ هەتا خۆ دروستیەکەی. و لەگەڵ time code طبعا ئەوەی کە پێوترێ SMPT، یعنی ئەوە دقیقترین شێوەی دیاریکردنی کاتە. مەسەن نووسراوە 0257 بە semicolon ێک یا colon ێک دوو نقطەکە 0257 23 24. ئەو پێتەڵێ دووەکەەوە سعاتەکەی، ئەوە دقەکەی، ئەوە سانیەکەی، ئەوەش ئەسعافی سانیەکەی. جاری واشەیە خەڵک هەیە وایشەکە، هەندێک کەسێ زۆر دقیقیان من ڕێک ئەلێ مۆسیقاکە دەست پێ بکات لەیا کۆتایی بێ. من لەسەرەوە تێبینیەکم هەیە کاک نەورۆز گیان. ئێمە من تەزەوق مۆسیقام خوێنوە لە پەیمانگا، من بەشی شانۆ بوومە. با بڵێن مامۆستا ئەنوەر دەرسی چێژی مۆسیقای پێوتینەوە. چێژی مۆسیقا بۆ بەشی شانۆ، بۆ بەشی نواندن، ئیتر لە تەلەڤزۆن بێ، لە سینەما بێ، لە هەر بوارەیەکی بێ زەرورە و پێویستیەکەشی لە چیایە لەگەڵ هەموو جوڵەیەکی ئەکتەر، جوڵەیەکی کامیرە کە جوڵەکە ئیتر لێرە time code دەورە بینێت. چی مۆسیقایەک، چی با بڵێن بارێکە کەوێتە ئەوێ لە مۆسیقایە، چی tone ێکە کەوێتە ئەوێ، چی tempo یەکە کەوێتە ئەوێ، یعنی لەگەڵ ئەو tempo یە ئەبێ یەک بگرێتەوە بۆ ئەوەی مەسەلەن ئەو dialogue ە بگاتە جێ خۆی، ئەم تێری بکات، بەیەکەوە بڕۆن. ئەلێرە time code زۆر زۆر دەورە بینێت ئەلو جیانەیە. طبعا طبعا بۆ لە هەموو لە مۆسیقا و مۆسیقانی بۆ مەسرحیش دروستەکرێن نەوعێک ئوسوڵ و هینی دروستکردن و ئەوەی خۆی هەیە. دوو شێوەمان هەیە کاک سەرکەوت، یعنی ئەوە بۆی کە بچینە سەر ئەوە لە قسەکانی تۆ بڕۆمە سەر ئەوێ ڕەنبێ و کەلیمەیە گوێ لێ بێ، شتێک هەیە پێڵێن film score، شتێک شێ پێڵێن soundtrack. یعنی ئەبێت تۆ فەرقی بکەی ئەوەی کە film score ە شتێکە، soundtrack شتێکی ترە. Soundtrack شتی کەشی تایە، گۆرانی تایە کە هی تۆ نییە، مخرجەکە، producer ەکە، music director ەکە کە ئیشەکە بە نزیکی لەگەڵ director ەکە ئەو هەڵیەبژێرێ، یعنی شەر نییە ئیشی تۆی تایە. بەڵام film score ئەوەیە کە تۆ دروستێتی، یعنی ئەوە هەر بۆی ئەو فەرقە بکەین. مۆسیقای فیلم خۆی چییە؟ یعنی مۆسیقای فیلم ئەوەیە کە بەشداریەکە لە گێڕانەوەی چیرۆکی ئەم فیلمە. یعنی با ئەوە بۆ زۆر بۆی زۆر بە سادەی قسە بکەین، یعنی هیچ شتێکیش نەگۆڕاوە. یعنی ڕاستیەکەی ئەوەی کە ئێمە ئەیکەین چییە لەم سەردەمەیە هەروەیە کە مۆسیقا لە کۆنا کردوێتی، بەڵام چۆن فیلم خۆی گۆڕاوە، تێڕوانین بۆ ژیان خۆی گۆڕاوە، تێڕوانین بۆ ژیان گۆڕاوە، مۆسیقاش گۆڕاوە بەو شێوەیە. ئەگینا مۆسیقای فیلم بریتییە لەو مۆسیقایی کە هاوشانی سوورەیەکەکە، scene ێکەکە. یعنی ئەوە هەر بە سادەیی ئەگەر بتەوێ باسی بکەیت. مەبەستم چییە؟ مەبەستم وایە کە باسی terminology یەکانەکەین، کەلیمەکانەکەین، ئەبێ شتەکان بە سادەیی جیا بکەینەوە بۆی تێبگەین. مەسەلەن من حەزەکەم بە شێوەیەکی عام باسی کەم. یعنی دوو نوع مۆسیقا هەیە، مۆسیقا لە بواری مۆسیقای فیلمە، یەکیان thematic ە، یەکیان underscoring ە. Thematic لە کەلیمەکەی خۆیەوە هاتۆ، ثیم لە لەحنێکەوە هاتووە، وەکو مەسەلەن ئەگەر شتێ زۆر بیرمان بێ هەمومان بیزانین مۆسیقای Star Wars مەسەلەن، ئەو بیدایەتی فیلمی Star Wars، مۆسیقای فیلمی Schindler's List، فیلمی تایتانێک مەسەلەن، ئاڤاتارن، ناوی هەر فیلمێ بێن. مەسەلەن فیلمی ئەوروپی هەیە هەنێکیان مۆسیقاکانیان زۆرە thematic، لە بیدایەتە یا لە شوێنێکە بەس مۆسیقاکەمان هەیە. Underscoring بناوکی خۆی بە خۆیەتی ئەچێتە under dialogue ەوە، ئەچێتە under timbre ەوە. مەسەلەن ئەگەر sound designer ەکە ئیشی کردبێ ئەوە ئەو مۆسیقای تۆ ئەچێتە ژێر ئەوە. هەموو مەبەستی. مۆسیقا فیلمیش ئەوە ینی مۆسیقای تۆ دروستەکەیت و مۆسیقا فیلم بەعامەوەیە enhance ی ڕادەی گوزارشکردنی فیلمەکە scene ەکە بەهێزتر بکات. ینی ئەمە مەبەستی سەرەکی مۆسیقاکەی. بۆیە ئێمە زۆر جار ینی من زۆر جار بۆش ئەژێ بە قسە ینی زۆر جار مۆسیقایەکی خۆشی جوان شەرت نییە باش بێ بۆ scene، ینی ڕەنگە یەک tone زەرور بێ لێیە، ڕەنگە بێدەنگی زۆر زۆر زەرور بێ لێیە. بێدەنگی یەکێکە لە مۆسیقا هەرە جوانەکانی دنیایە لای من، چۆن بێدەنگی معنایە بە مۆسیقا. بەرحاڵ مەبەستمەوە بۆ ئەو دوو فەرقە بکەین کە شتێک هەیە پێڵێن underscoring، شتێک هەیە پێڵێن thematic. ئەوە thematic لە لای خۆشمان هەرێ مۆسیقای فیلم و حەڵقەوەمانە هەیە، هەر بەوە ئەناسرێنەوە، بەو گۆرانیە یا بۆ مۆسیقای ئەناسرێتەوە. جا کێ مۆسیقای فیلم دروستەکە؟ ئەمە زۆر زۆر مهمە. نازانم چۆن پێ بڵێم، زۆر زۆر حەزەکەم خەڵک بزانێ مۆسیقای فیلم چێ دروستیەکە، چێن ئەو کەسانە. تۆ title ی فیلمێکە بینی نووسراوە جەیمس نیوتن هاوارد یان جان ولیەم، یەکێ بیناسی مەسەلەن، یا ناوێک کەسێک مەسەلەن ڕامین جەوادی مەسەلەن ڕێکێک نووسراوە. ئەزانی تیمێکی زۆر زۆر گەورە لە production ی گەورە تەوان، تیمێکی زۆر زۆر گەورە لە پشتی ئەم خەڵکانەوە. یعنی تۆ گەرواتە سەورەکەی composer ێ لە ماڵە دایشەوە هەمووی دروست کردو، نە نەشتیوان نییە. لە مۆسیقای فیلما تۆ کەم ئەگەر composer ەکە بی ئەوە ئیشەکەی خۆ دیارە، تۆ compose ەکەی بۆ فیلمەکە و یینەت سەر تەفاسیلەکەی، چۆن ئیشەکەی، چۆن approach ێکی، چۆن بەرەو ڕوویەتی. orchestrator ێ هەیە، ئەوەی کە هەنێ جار ئایدیاکانی تۆکا بە ئۆرکێسترا، هەنێ composer ێ خۆی زیرەکە خۆی ئەیکا. producer ێ هەیە، ئەو کەسەیە کە مۆسیقاکە بەرهەم یەنێ، ئەوە سەرپەرشتی recording ەکانەکە، قسە لەگە موخریجەکەی ئاکا، پردە پرد لە بینی تۆ ئەوە. copyist مان هەیە، ئەو کەسەیە دوایەوەی تۆ مۆسیقاکان دروستەکەوەی کا بە نۆتە، ئەی نێرێ بۆ ئەو کەسانی کە عاسفەکان، مەسەلەن عاسفەکان بەشێکن لەوە، بەشێکن لە ئەوەی کە بڵین مۆسیقاکە دروستەکەن basically. یعنی بۆ مەسەلەن editor مان هەیە. editor ئیشی چییە؟ editor ئیشی ئەوەیە کە تۆ مۆسیقاکەی پێڵی هەنێ جار و mockup ەکەی کە باسمان کرد، یعنی ئەوەی کە version ەکەی ئەو دانیان کە ئەلکترۆنی هەر مۆسیقاکەی تۆیە بە شێوە ئەلکترۆنیەکە، ئەیخاتە پرۆگرامێکەوە. ئەم پرۆگرامانە پێڵێن DAW. بۆچی DAW؟ یعنی Digital Audio Workstation، یعنی پرۆگرامێکە، software ێکە. ئەنواع software هەیە لەم مەجالانەیە، دوای باسیەکەین. لەوانەیە کە من بیرم بێ مەسەلەن گەورەکان، مەسەلەن Logic هەیە، Pro Tools هەیە، Cubase هەیە، Reaper هەیە، هەیە هەتا ئێستا Ableton بەکارهێنێ. یعنی ئەم هەموو خەڵکە ئیشەکەن، ئەم هەموو خەڵکە لەم مەجالەیە ئیشەکەن. تۆ وا تەسەورەکە یەک کەسە، تۆ جۆ لە ناوی یەک کەسە، مەسەن ناوی یەک کەسە بینی، بەڵام ڕاستیەکەی خەڵکیش یەک تیمی گەورە تیا ئیشەکەن. هەنێ production house هەیە کاک سەرکەوت، خۆیان هەیە ئەم خەڵکانە، ئەم خەڵکانیان هەمووی هەیە. تۆ بەس تۆ چی خۆتە گۆڕیت و ئەچی بە score ەکان و ئایدیاکان تۆ چی، ئەوان خۆیان هەمویان هەیە و مەزبوطیان کردو. بەزەمە لە عادەتەن لە production ی گەورەیە کرێ بۆ ئیشی بسکۆلە، بۆ ئیشی یعنی ئەوانەی کە budget یان کەمترە ئەوە ناکەن. composer ئیشەکەی ئەوەیە وەکو باسمان کرد. بەڵام لە production ی گەورەیە زۆر حەزەکەم یعنی ئەو هاوڕانی لای خۆمان ئەمە بزانن، بڕواتان بێ دنیای کۆ composer ئیشەکە لەگەڵیانە. یعنی من حەز ناکەم ناوی هەنێک ئیش بێنم، دڵنیام زۆربەتان بینیوتانە لەم provider ە گەورانە نێتفلێکس و ئەوانە. یعنی ئێمەمانان ئیشمان تیا کردو وەکو co composer، وەکو collaborator. مەسەلەن ئیشێکەی ئەڵێن حەزمان لەو style ی تۆیە arrange ی بکەی یا orchestration ی بۆ بکەیت. یعنی composer ە گەورەکە خۆی هەر کاتشی نییە ئەیا بە خەڵکی تر بۆی بکە یارمەتی بە. composer یش هەیە خۆی هەمووی ئەکا، هیچ پێویستی بەوە نییە. بەڵام تقریبا لە production ی گەورە زۆر زۆر زەحمەتە co composer نەدۆزیتەوە یا orchestrator نەدۆزیتەوە، کەسێک کە ئیشەکانەکە بۆ ئۆرکسترا، یان هەتا arranger، ینی ئەوانەی خەڵکی ترەوەی کە ئیش لەسەر ئایدیای composer ەکە کەن ویکەن بە شتی تر. بەرحاڵ producer ەکەشمان باس کرد. producer ەکە ئیشی یعنی کە ئەچیتە ناو ستۆدیۆیانە ئیشێکی معقدی تقریبا زۆر حرفەیە، زۆر وەستایی خۆی هەیە. یعنی مەجالێکە ڕەنبێ کەمتر تۆ شارەزای لێ هەبێ لە بینی کانەیەکە. تکایە هەموو جارێکە ئەڵێم شەر نییە تۆ شارەزایی هەبێ، تۆزێ خۆم گرتووە، یعنی هەستەکەم هەبێ شارەزایی لە زۆر شتا هەبێت. یعنی لە ئێمە لە سەردەمێک ئاژین، یعنی ناتوانانی بڵێ ئەوە نازانم. یعنی مەسە من ئەبێ بزانم. Exposure چییە، aperture هەیە، wide shot چییە، close-up چییە، ئەبێ بیزانم. ئەمە terminology یەکە پەیوەندی بە دەقیقی بە مۆسیقای مۆسیقاکەوە نییە، بە مۆسیقاوە نییە، بە پەیوەندی بە بوارێکی کەوە هەیە کە بواری وێنەگرتنە. ئەبێ من تۆزێکی لێ بزانم، بەڵام خۆمەگرم باوا دانین ئەڵێن شەر نییە تۆ هەمووشی بزانی، بەڵام ئەبێ معلوماتێکی کەمێ لەسەر ئەوانە هەبێ. من شەر نییە audio engineer بم، بەڵام ئەبێ بزانم چۆن ئیشەکە ئەم شتانە. من ئەبێ بزانم کە هەنێ taiko مەسەلەن ئارەتێکی ئیقاعیە لە چوار داینێم، ئەبێ هەنێ شت هەیە زۆر زۆر وەستایی ئەوێ، ئەوە خەڵکێکەیە producer ەکە خۆی take care یەکە. ئەزای ئیشی producer ئەوەیە دوای شتەکە باش دەرەچێ. کورتی کەمەوە ئاوا، ینی هەستەکەم تقریبا ئاواهی، ینی بیرە دەست ئەو خۆی چاکیەکە، ئەو خۆی مۆسقاکە زانێت چۆن تەجی لەکرێ، ژیانی زۆرتر لە ناو ستۆدیۆیا بەسەر بردووە، وەکو تۆ نی تۆ لە ماڵەوە خەرکی score و بیرکردنەوە و ئەوانەیت. ئەو زیاتر ئیشەکەی حرفاییە، زیاتریش ئەو پەیوەندی لەگەڵ ئینەکە تاکە لەگەڵ director ەکەیاکە. ینی من ئیش هەبووە، ئیشی گەورەش، ینی بە director ەکە نەگەشتوم، هەر پێی نەگەشتوم. Music director ەکە یا producer ەکە بەس بووە خۆی ئەو قەراری یا حتا لەسەر reference track، لەسەر soundtrack گۆرانیەکیان ویستوتیا بووە، من اقتراحی شتێکم کردووە، ئەو خۆی ئەو کەسە بووە کە توانیوێتی قەرار بە بەبێ گەڕانەوە بۆ director ەکە. ئەو باسی editor مان کرد کە بێ ئەو هینەکەمان بۆ دروستکە، مۆسیقای شێوە ئەلکترۆنیەکەمان بۆ دروستکە. طبعا ئێمە music supervisor یشمان هەیە، ینی supervisor و ئەوەی director یش هەر یەک شتن تقریبا. ئیشی ئەوە ئەکەن، ئیشی recording ەکەن، ئیشی قسەکردنەکەن لەگەڵ director ەکە و ئەو هەنێ ئیشی مفاوەزات هەیە کە لەگەڵ director ەکەی هەنێ جار زۆر زەحمەتە. خۆی هەنێ director یش هەیە هەر قسەکردن لەگەڵ یا زەحمەتە، ئیشکردن لەگەڵ supervisor ێکە ئاسانترە. ئەو لەو بینەیە، ئەو پردەیە تۆ ئەو بەیەکەوە بەستێتەوە و ئەتوانن حتا تۆش ینی مەسەن قسە لە مەسەن مۆسیقایەک ئەتەوێت لەسەر شتێک دابنەی، ئەتەوێت confirm ی کەی، ئەتەوێت قەرار بی کە ئەم مۆسیقای بچێتە سەر ئەوێ، چێ قەرارە؟ ینی تۆ تامان تۆ و director ەکە قەرارێن. هەنێ جار supervisor دەسەڵاتی ئەوەی هەیە. لەسەر مەوزوعی عاسفەکان کە مۆسیقا تەجیلەکەی حەزەکەم هەرم لە حەزێکی زۆر بەسی بڵێم، ینی ئەو کەسانی کە لەو ستۆدیانە ئیشەکەن خەڵکی تایبەتن کاک سەرکەوت، خەڵکێکن ئەوەی کە ئینگلیز پێڵێ sight reading، یعنی شتێکە خەیتە بەردەستیان مۆسیقایەک ئەتوانن لەو دقەیە بیخوێنەوە زۆر زۆر بەباشی، یعنی ئەو توانایان هەیە. طبعا بۆیش زۆر گرانە ئەم مەجالە کاچی مۆسیقا تەجیلەکە هاتن زۆر زۆر گرانە. بە ناوی نەهێنم، ستۆدیۆیەک هەیە لە لای خۆمان بۆ 4 دقە تەنیا ستۆدیۆکە بە 10,000 دلار بۆی بیگری بەکرێ. ئێمە باسی عازف ناکەین، باسی music supervisor، engineer، conductor، طبعا ئەمانە هیچی ناکەین. تۆ هەر بیناکە شوێنەکە کە ناچتە ناویەوە بۆ چەند دقیقەیە 5-6 دقەیە بە 10,000 دلاری بەکرێ. جا تۆ بزانە budget ی ئەو فیلمانە چەنە هەنێ جار کە ئیشی تیاکەن. لەبەرەوە عازفانە کە بە تایبەتیوانی کە بۆ تۆمارکردن ینی ئیش تەجیلەکەن لە ناو ستۆدیۆە، ئەوەنە و هاوکەسی زۆر باشی لای خۆشمانەیە هەروان بێت توانای خوێندنەوەی نۆتەیان تقریبا زۆر بەرز بێت، ینی چکە گەوانە بێ کاتی زۆر پێچێ، ئەم کاتە هەموو چێتە سەر budget ەکە، چێتە سەر کات، چێتە سەر insurance، زەمان هەیە خۆ تۆ خۆ دەو تەفاسیل ئازانی لێرە زۆر زەحمەت، ینی بەو هینە نییە بێت لە کاتێکی کەمە ئیشێکی زۆر زۆر بکەیت. جاو عازفانە عادەتەن خەڵکی وان. بچینە سەر هەنێ مەسەلەی تر، مەسەلەن بۆ نمونە لە film score ی ناتۆ تووشی چیەوی، چۆن دەست پێیەکەوی مەسەلەن لەگەڵ ئەم خەڵکە؟ یەکەم شت کە قسە لەگەڵ supervisor ەکەکەی تۆ بێ بزانی چەندیان مۆسیقاوێ، یعنی بەپی ئەوەی کە ئەوان لە خیاڵیانە. ئەمە هەمووی ئیشی مفاوەزاتە، تۆ قسە لەگەڵیان ناکەیت و ڕێکەوتن ناکەیت لەسەر ئەمانی چەند مۆسیقا پێویستە بۆ ئەم. لەوێوە ئەچیتە سەر مەسەلەی contract، ینی تۆ contract ێکە ئەبێ لەگەڵ ئەم خەڵکەیە کە تۆ ئیش بۆ ئەوان بکەیت لەم ماوەی ژیان تا ئەم دوو مانگی ژیانی تۆ تەرخانە بی بۆ میشەی ئەمە contract ێک دەبێت. ئەو contract ە عادەتەن زۆر شتی تایە، بەڵام هەمووی مۆسیقا پێویستە. بەڵێ لێرە کەوانە یەکەم بەرێ کاک نەورۆز، گەلێ جار دەرهێنەر یان بەرهەمهێنەری فیلمەکە ئەوان نازانن، وەکو مۆسیقیەکە نین، وەکو composer ەکە نین، وەکو ئاوازدانەرەکە نین. کە بزانن چەندێکی ئەوێت، ماوەکە چەندێکی ئەوێ، ئەلەویا چی ئەکەن؟ چونکە ئەوە نییە تۆ contract ەکەی گرێبەستێکەکەی گرێبەستەکاڵی ئەوەنە مۆزیقامەوێت بەڵام نایزانن ئەی ئەم چیەکات چۆن؟ خۆی من تەنیا مەبەستم ئەوە بوو بۆی کە ینی من ئێمە ڕووی دەممان لەو خەڵکانەیە کە ئەنەوێ بەرەو ڕووی ئیشکردن بڕۆن لەم مەجالەیە. زۆر زۆر مهمە کاتی خۆ بە فیڕۆ نەی ئەگەر ئەزانی تۆ نایکەی من تەنیا مەبەستم ئەوە بوو. مەبدەئیەن قەراری لێ لەسەرەوەی تۆیان هەڵبژاردووە ئیش لەگەڵ تۆیاکەن یعنی چکە ئیش هەبووە سە مەسەڵەن جۆن ولیام فیلم هەبووە نیان دوایی نیان ناوە بۆ مەسەیانە بە کەسێکی تر حتا جۆن ولیام خیانی خەڵکی وا شتی وا هەبووە. تۆ چەند جار بیستوتە لەو بواری خۆتانە دەورێگەیرێ بە کەسێک دوای ئەو کەسە نابێ یەن بە کەسێکی تر. من فیلمم بینیوە حەڵقەم بینیوە لە ناوەڕاستا مەسەلەن کەسەکە مردووە ئێستا franchise ی هەیە فیلم هەیە multi millionaire هینە multi million dollar franchise ین یعنی مەسەل Fast and Furious مەسەلەن ئەو کوڕە مرد لە حادیسەی سیارەیان مرد دەموچاویان هێنایەوە دروستیان کردەوە بەکار یعنی جاری وا شتی واژە بێ من تەنیا مەبەستمەوە بوو کە تۆ contract ێک دەبێ ڕێکەون لەسەرەوەی تۆم ئیشاکەی ئەجینا ئینجاچینە تەفاسیلەکەیەوە تەفاسیلەکەی ئەوەیە تۆ ڕاستیەکەی ئەبێ ئاشنایەتی و لەگەڵ ئەو director ەیا هەبێ باشترە یعنی ئەگەر نەوعێک بیناسی باشترە بۆ باشترە لەبەروی تۆ بە شێوەیە لە شێوەکان لە ستایلی ئەو شارەزای یعنی من دڵنیام ئێستا کە جەیمس کامیرۆن ئیش لەگەڵ جەیمس هۆرنەرەکە بەداخەوە جەیمس هۆرنەر مرد چەند ساڵێ لەمە پێش بە حادیسەی تیارە چوو تیاری لێ خوڕی بوو. ئیشی لەگەڵاکە ئەوەی ناسێت یعنی ئەزانێت کە جەیمس کامرن چی ئەوێت وانە باشترین لەوە چێ collaborator کە زۆر بیرم بێ و زۆر دیار بێت لە تاریخی مۆسیقای فیلما هەتا ئەم دقەیە ستیڤن سپیلبرگ و جان ولیامن یعنی هەتا فابڵمانس کە ئەم ساڵ بڵێن بۆ ئۆسکار هین بوو nominee کرابوو هەتا ئێستا بێکەوە یعنی تقریبا کاک سەرکەوت ڕاستە بڵێم دەستی یەکەزانن یعنی لە دەست لە یەکتری شارەزان تێگەی یعنی ئەزانێت چەنی ئەوێ ئەزانێ چ ستایلێک ئەوێ یعنی جۆراسیک وۆرڵدیشی کردووە دیناسۆرەکان مەسەلەن شندرۆز لیستیشی کردووە. کوپی ئیشکردنەکە زۆر زۆر جیایە زۆر دوو دنیای بەتەواوەتی جیا جا مەبەستمەوەیە یەکەم شت ڕم بێ بۆ دەست پێ بکات تۆ director ەکە ناسی یا نایناسی؟ گەر نایناسی باشترە بچی ئاشنای ئیشەکانی بی سەیری شتەکانی کەی بکەی گەر مەجالی تیا بێ بووی بزانی بۆی بزانمە چۆن ئیشەکە ئەم مەسام کەسە زۆرتر مۆسیقاوێ چکە هەیە کەمتر مۆسیقاوێ ینی هەر ستایلی ئیشکردنی خۆی وایە. بارحاڵ بووی کە پەرشوبڵاو نەبینەوە من لە contract ەکەیان مەبەستمەوە بوو باسی copyright و licensing و royalty و ئەم شتانەش بکەین کە ڕەم بێم شتانە زۆرتر لێرە هەبێ. یعنی من ئیشم کردووە لێرە لەگەڵ خەڵکی تراکە ئیشەکانە چێتە شوێنی گەورە چێتە provider ی گەورە ئەبێ من بزانم مۆسیقاکەم بەکارێنەوە یا بەکاری ناهێنەوە. ئەگەر بەکاری هێنەوە شێوەیەک ئەگەر بەکاری نێنەوە شێوەیەکی ترە. کاڵێم شێوەیەکی ترە 100% مەبەستم تێچوونەکەیەتی پارەکەیەتی. ئەگەر مۆسیقاکی تۆ بەکارێنەوە ئەبێ شێوەیەکە پارە وەرگرتنەکەی. ئەگەرەوەی تۆ بەس بۆ ئیشەی ئەوانە شێوەیەکە. ئایا تۆ نیوەی royalty ەکە بۆ تۆ یا بۆ ئەوانە؟ مەسەلەن ئەمانە هەمووی لێرە هەیە ئەم شتانە. ئێمە ئەمانەوێ بەرچاوڕوونی بۆ خەڵکی خۆمان دروستکەین لێرە شت چۆن دروستەکرێ مۆسیقا چۆن دروستەکرێ تا ئەگاتەوە مەرحەلەی تۆ demo یەک دروستەکەی ئەو demo ی کە باسمان کرد عادەتەن director داوا لێکە demo هیچ نییە ئەو ئیشی خۆتە کە کردوتە یعنی بە شێوەیەکی سادە باسی کەین. ئەم ناوانە هەر ناوی fancy ن هەر بۆیە سەرمان لێ تێکچێت دەبڵێ مۆسیقا یعنی ئەمە ئەوە بڵێم پارچەیە مۆسیقا و هەیە پارچەیە مۆسیقای خۆ کە زۆر بە باشی زانی ئەڵێ ئیشی چر چی و کردو ئەڵێ ئەم ئیشەم کردو ئەوەی بۆ نێری لەسەر ئەساسیەوە ئیشە لەگەڵەکە یان هەنێجار ئیش لەگەڵا ناکە. اینجا چەندمان مۆسیقاوێ یەمە سەر ئەو جوابەی ئەوەی تۆ ئەوە ئەو شتەیە کە پێوترێ spotting session. Spotting session لە مەجالی مۆسیقای فیلما مهمترین شتە. بۆ چکە ئێمە لەگەڵ material ێکە ئیشەکەین تۆ ئەوەی کە تۆوتێ نازانی چەندمانەوێ نازانی چۆن ئەمانەوێ ئەوانە. لەم spotting session انەیە ئەم ئیشاکرێ مهمترین شت ئەوەیە کە تۆ script ەکە سیناریۆکە synopsis ەکە هەر شتە پەیوەندی بە فیلمەکەەوە هەیە ئەیبینی بۆ یەک شت بۆ یەک شت. یەکەم ئیشی تۆ لە بواری دروست دەستپێکردن بە ئیشی مۆسیقاکە تا بۆ ئەم فیلمە ئەوەیە قەراری بە چ ستایلێک ئیشەکەی. ینی طبعا کاڵم ستایلەکانی نیە بڵێن بەس ئیتر ئاوایە چکە لە فیلمی horror ە. ڕۆمانسیش هەیە، مەسەن لە فیلمی sci-fi ە epic هەیە، مەسەلەن ئەنوا ژانریکەی دروستکردنی مۆسیقا هەیە، بەڵام timbre، شێوەی تەقسی، ئیقاعی ڕۆشتنی فیلمەکە عامەکە ئەبێت تۆ بزانی بۆ کامیان ئیشەکەی، یعنی تۆ ئیشەکەی بۆ کام ژانرە، بە کام mood ە ئیشی، بە کام مەزاجە ئیشی بۆکەی، چکە ئەوە بە شێوەیە لە شێوەکان ستایلەکە و بە شێوەیە لە شێوەکان تێمپۆی ئیشەکە و حتا شێوەی ئەگەر زۆر بچینە ناو مۆسیقاوە کۆردەکان ئەو شتانە بەکارێنی زۆرتر دڵتەنگن، شادن یا تێکەڵن لە هەردووکیان، یا حتا transition ەکانە مۆسیقال چۆن لەقتەیەکمان بۆ گۆڕێ بە لەقتەیەکی تر، هەموو ئەمانە ئەوە تهدیدەکە، ئەوە تهدیدەکە لەو spotting session ەیە کە تۆ دانیشی باسی cue ەکانەکەین. با cue ەکانمان باس کە cue ئەو پێتەڵێ لێرە ئەمەوێ بۆ ئەوێ. هەموو جارێکی شەر نییە تۆ هیچ قسە نییە، یان شتیوان نییە، تۆ قسەیەکی زۆر هەیە، تقریبا تۆ 50% قسەکانە هەیە. بەزەوی من ئەمەوێ بۆ هاوڕانی باس بکەم، یعنی من وەکو تەجروبەی خۆم ئێڵێم، تەڵان زۆر زۆر ئاساییە لەو شوێنی تۆ ئەتەوێ داینەنێ، زۆر زۆر ئاساییە ئەوەی تۆ کردوتە هەر داینەنێ، هەر زۆر زۆر ئاساییە. من بە تەبیعەت زۆر زۆر ڕێز لە ئیشی خەڵکی کاگرم، یعنی مەسەلەن کەسێک کاڵێ director م زۆر سێقەم بە ئیشەکەیەتی و هەستەکەم ئەو باشترە زانێ، ئەو خۆی ڕوئیایەکی هەیە بۆ فیلمەکەی، یعنی من چەند خۆمی لاکەم ئەو ئەزانێ لە چوا باشە و ئەزانێ کامە باشە و چۆن باشە. جا ئەوە یەکێکە لە شتەکانە بێت تۆ نەورۆز پێشەوەی بچینە سەر چەمکێکی کە لێرە باسی ئەوەت کرد، باشە دەرهێنەر یا با بڵین بەرهەمهێنەری میوزیک ئەو مۆسیقایی کە دایانن ئەگەر ئەو شتەی تویان دانەنا، بڵین بۆ نمونە مۆسیقای گۆرانیەکی کە یان هی کەسێکی کە ئەیەنن لەو جێ دای ئەنێن، لێرە ناوی تۆ هەیە و ناوی ئەویش هەیە، چی لەگەڵ ئەم گرێبەستە ئەکەن؟ چی لەگەڵ بڕواکەی کاک سەرکەوت لە contract ەکە ئەوەشی تایە، یعنی ئیشم کرد حەزەکەم ناو نێنم، حەڵقەیەکە تقریبا زۆر کەم کەس هەیە ناوی نەبیست بێ لە سەر ڕووی ئاسایانی، ئێستا یەکێکە لە هەرە زنجیرە بەناوبانگەکانی دنیا. من شتێکی بچکۆلم تیا کردووە لێ، ینی تۆ بڕواکەی لە contract ەکە ئەنووسن، ئەنووسرێ ئەتەوێن ناوەکە، یعنی بێ ئیتفاقی لەسەری ناوی تۆ لە end credit ا چۆنیەت، بە چ نەوعێکیەت. فیلمی گەورە هەیە 300 کەس ئیشی تیا کردووە، بەس نووسراوە جەیمز نیوتن هاورد، نووسرا هانس زیمەر مەسەلەن، نووسراوە فلان کەس، نازانم ناوێکی کە بێنە، پینەر تۆپراک، نازانم چێ ناوی کە توی تیا نییە، ئیشی تیا کردووە. طبعا ئەوەش هەیە، بەڵام ئیشی شەیە گەر سەی end title ەکە بکەی، ئەوەی کە زۆرمان حەسەڵەوەمان نییە، من هەمە من دایمە end title سەی دەکەم، ینی کە ناوەکانە ڕوا زۆر وردەوەوانە، بەس کە ئەچێتە بەشی مۆسیقاکەەوە بڕۆ بێت دەقەوشتێ زۆر زۆرە بۆ end ڕۆشتنی end credit زۆر زۆرە دقەیەک، ینی یەک ناو ئەڕوا هێشتا تاو نەبووە مۆسیقاکە چەند کەسیشی تیا کردووە، بەڵام لە end credit ا لە دوای director و نازانم و برادری ئەوانەی کە دروستەکە نەزان cinematography و دوای editor و دوای کامێت ئەوەی مۆسیقا نووسێ کە ناوێگێ یەک ناویێت ئەڵێ ئەمە دروستی کردووە هانز زیمەر. بڕواکە هانز زیمەر ورتە ورتێکی کردووە، نێجار هەر کاتێەوەی نەبووە دانیشێ score وین کە هەنێکیان نۆتە نازانێت، ئەی مەسا دانی ئێفمان زۆر limited ە تێگەشتنی لە نۆتەوەمانە. هانز زیمەر خۆی مەسەلەن ئەوە کە خەڵک زۆری ئەمە نازانێت، خەڵکی کە ئیشەکەن لەم بوارەیە کاک سەرکەوت تیمێکی گەورە هەیە لەم مەجالەیە ئیشەکەن، لەم بوارەیە ئیشەکە، خەڵک هەیە هەر ئیشەکەی ئەوەیە کە ئەڵێم copyist، یعنی خەڵکێک هەیە لەوانەیە ئیشەکەی زۆر بە بەسی تێبگا، بڵێ جا خۆ score و چیەوەی با لە قاعەکە چیەگا، نەنە کاتە زۆر زۆر زەرورە ئیشەکەی ئەو نۆتەکان نەهێنێ، غەڵەتە دۆزێتەوە چاکێکە ئەچێ یا بۆ عەسفی هۆرنانە لە دواوەکە عەسفەکەن، زۆر زۆر گرنگە ئەو کەسە ئیشەکەی 100% ئیشی خۆیەتی، تۆ ناتوانانی بیکەی. مەسەلەن editor ئەوی تر ئەوی تر شت ئەدۆزنەوە، یعنی هەنێ جار مۆسیقا ئەگۆڕن، جا هەر بووی کە ئەوەی کاڵی تۆی داینانێن زۆر زۆر نزیک ئەوەی ساوە هاوڕێ ئازیزە گوێی لە دەنگمانە ڕێز و خۆشەویستم بۆی هەیە، خۆی زانای باسێکم مۆسیقام کە مەجموعەی مۆسیقای زۆرم دروست کرد بۆ فیلمێکی کورد، کەسێکی شیرین خۆشەویست یەکێ لە هاوڕێ هەر ئازیزەکانمە ئێستا وتی. کاک نەورۆز ئەمە ئەویا ئەویا مۆسخانە سەکەم لەیا باش نییە ئەمانە. وتم ئەی حەزەکەی چی لێ بکەین؟ وتی حەزەکەم ئەمە لابەم ئەوە لابەم ئەوەی لێ کرد. ئێن title ەکەشی دانا. زۆر زۆر کەم مۆسیقاکانی داناوە. تەڵ من مۆسیقاکان هەمووی لە شوێن کە داناوە تۆ ئەی گوێی لێ بگری. 100% شتێکی ئاساییە ئەمە. زۆر زۆر ئاساییە. یعنی تۆ کە ئەلبوم بڵاوکرێتەوە ئێستا چۆ مەسەن سەری ئەلبومێکی جان ولیام بکە یا سەری ئەلبومێکی ئەلکساندەر دەسپلات بکە مەسەلەن بۆ نمونە هینی مۆسیقای فیلم نووسراوە ئەو track انی نووسران extra زۆر جاڵێن extra بەس خۆی extra نییە. ناوەکەی وایە ناوە term ە علمیەکەی ئەوەیە. ئەو extra یە ئەو track انن کە بەکار نەهاتووە. یعنی بڕواکە لەوانێ پێشی مردبوون پێ هیلاک بوون بەکار نەهاتووە لە فیلمەکە. ئەمە شتێکی زۆر زۆر ئاساییە زۆر زۆر طبیعیە. ئەم فیلمە پێویستی بۆ track ە نەبوو لەو شوێنەیە. ئاساییە مۆسیقاکە تەواو فڕێ نەیراوە تەسجیلیش کراوە و دوایی تەبعەن ئەمانە هەمووی بڵاوە بێتەوە بە ئەلبوم. ئەو composer ە خۆی لە پرۆفایل و لە هینی خۆیاسە من ئەگەر بچیتە حسابی مەسەن یوتیوبەکەمەوە بە سەدان track ەیە کە بەکار نەهاتووە. ینی unlisted یش نازانم چەندم هەیە لەوە بیرم نییە. یعنی بەڵام لە سا نەوەی بەکار هاتووە. ینی تۆ بە حسابی ئەوەش بکەی کە تۆ مۆسیقاکان کردوتە لە سا نەوەی بەکار بەڵام بەکاری ناهێنن. پەیوەندی بە خۆیەوە هەیە. ینی چکە وەکو وتم لێرە شتێکی director ئینگلیز ئەڵێ چی؟ He knows better. ئەو باشتر لە ئێمە شتێکی کایە کاک نەورۆز. ئایا لە کاتی با بڵێن چنینە مۆنتاج editing کاتێک کە هینی فیلمەکەکەن چنینی فیلمەکەکەن musician تا چەند زەرورە پێویستە ئەویش لەوێ بێ بە تایبەت لەو کاتانی کە میوزیک دانرێت ئەخرێتە سەر فیلمەکە. 100%. بەڵام ئەم لەم کاتەیە کاک سەرکەوت کە گەشتوینەتە ئەوەی لەگەڵ editor ەکە دانیشین بە فلتەری ئەوەی چیمانەوێ و چیمان ناوێ و لە چوابێ و لە چوانەبێ ڕۆشتووە. spotting session ەکە تەواو بووە. ڕەم بێ خۆم زۆر گرتووە ناوی ئەو ئیشانە نەڵێم کە چکە ناتوان بیڵم لە بە مەسلەی copyright. بەس من لێرە لەگەڵ خەڵکی یعنی ئەوەی کە لە ئاستێکی بەرزایە یعنی ئیشمان کردو من چوومە سەر سێ هەتا ئیشی یعنی ناو ستۆدیۆ لەگەڵ یان نابووم. لەو کاتیا وتویانە نەورۆز شتێکی کە هەبوو کردبوو. ئەموو ئا ئەی کوا؟ لاپتۆپەکەم دا ئەم لاپتۆپ ئێستا قسەی پێ یەکەم دەرم هێنا خێرا. تێوە کامێڵم ئا. نە ئێستا داینێ. بیری کەوتۆتەوە. ئەوە نە زیرەکە ئەو director ە. ئەمنە وریایە گوێی لەو شتە بووە. بیری مابوو بەکاری نێناو بەس گوێی لێگرتووە. لەو کاتەیە ڕەئی گۆڕی. ئەو قسەی تۆ 100% دقیقە. بڕواکە بەڕای من من ئەگە خۆم ئیشی فیلمێ بکەم ئەبێ هەموو کاتێ هەمومانی لێبی وا باشترە. کە ممکن نییە طبعا من نەزانم شتی وا ناکرێ. بەڵام مۆسیقی زەرورە لەگەڵ editor قسە بکات. یعنی مۆسیقی زەرورە لەگەڵ director ەکە قسە بکات. بۆ ئەم جارە کە بوتم بە پلان دانین خۆم خۆ شتێکی واکەین من session ی ئەوانە و پیشانێم چۆن مەسەلەن هانز زیمەر لەگەڵ کریستۆفەر نۆڵان دانیشتوە پێ ئەڵێ ئەڵێ منەمێ مۆسیقای ئینتەرستێڵەر ئەم ئۆرگە بەکاربێنم مەسەلەن یا ستیڤن سپیلبێرگ مەسەلەن جان ولیام دانیشتوە میلۆدی هینی بۆ لێ جۆراسیک وۆرڵدی بۆ لێ ئەڵێ ئاوا. جا ئەم شتانەش هەیە. خۆ من هەر بە پیانۆکە زۆر جار لەگەڵ director ئیشم کردو تومە ئەمە چۆنە مەسەلەن فیلمە مە دوایکین بە ئۆرکسترا. جا حتا بەیان نەڕۆشتم ئەو شتش زۆر مهمە لە مۆسیقای فیلمە. ئەزانی director هەیە قسە لەسەر instrumentation یشەکە یعنی قسە لەسەرەوە کاڵێ و ئالەتەمەوێ سە تۆ director ی ڕەم بێ بەس تۆ لە خیرا ئینسانی یعنی وەکو گوێگرێکی مۆسیقا ئالەتێکی حەز لێتی. هەستیشەکەی لەگە فیکرە و تەقسی فیلمەکە تام ئالەتە مەسە یەکەگرێتەوە مەسە چەلۆ. من ئێستا لە ماقسەم لەگەڵ چێکردی زۆر حەزەکەم دوو دووک هەبێ باڵەبان هەبێ مەسەلەن لە ئیشەکەم. یەکی چکاڵێ حەزەکەم پیانۆ هەبێ. یەکێکڵێ نامەوێ من بەس atmosphere گەمەوێ بەس لەگەڵ هاوڕێکی خۆما گوێی لە دەنگما کەسێکی ئازیز بە. Sound designer ە. وتی بۆ ئەو شوێنانە زای چیمەیە وتم چی؟ وتی ئەمەیە چەلوێکی ئیزعاجم هەبێ هەر ئیزعاجم بکە. ئەوە لەویا بوو کە باسم کرد شەر نییە مۆسیقاکە خۆش بێ. مۆسیقا ئیشی ئەوەیە لەقتەکە enhance کە. جاری وایە بەوە enhance ە بێ کە مۆسیقاکەی تۆ دروست کردووە bass ێکەکە پەڕەی جۆ و هەستەکەی لەرێتەوە نە ناخۆشە. بەس سوورەکە enhance ەکە. ئیشی سینەماش ئەوەیە کە تۆ بخاتە قەراغی کورسیەکە. ها ئەیتە پێشی کورسیەکە ناتوانیت پاڵ بیتەوە. ئەوە ئیشی سینەما ئەوەیە. یعنی مۆسیقا بەشێکە لەوە tool ێکە. مۆسیقا لە سوورە عامەکەی فیلمەکە tool ێکە شتێکی بچکۆلەیە. بەڵام لەگەڵ تام وەڵا ڕاستەکەی. ئەگەر بە توانا بێ وەگەر بکرێ باشترە composer قسەی هەبێ لەسەر ئەوانە، composer ێک کە بڵێن ئاگاداری بواری سینەما و یعنی بێ هەنێ ئەوەی کە باسمان کە cue sync و tempo و مەسەلەی دانانی شتەکان زۆر زۆر مهمە. ینی ستایلێک هەیە تۆ مۆسیقایەک لەختەکە هێشتا نەگۆڕاوە، مۆسیقایەک یە بۆ لەختەی دوای خۆی، ئەمە ئەم transition انە چۆن دروستەکەیت، ڕم بێت تۆ بتانی سەرکەوتوبی لەگەڵ دەرێنەرەکە قسە بکەیت و بیکە، ئەگەر بیکا تەمەن باشترە. بەڵام ئەوەی کە ئەمە قسەیەکەمەوە ئەوەی director ەکەی کە ئەبێ سیقە و بە ئیشەکەی هەبێ. نازانم ڕەمە منیش ئیشم زۆر لەگەڵ خەڵکی باشا کردووە، بەختی ئەوم زۆر بووە کاڵێم باش خوانەخواستەمە بەس مۆ نییە وانی تر خراپن، بەس کەسێکی ڕم بێ مفازاتی تونی کردووە، ڕاستێکی جاریشە بووە مفازاتی تونگم کردو تومە نابێ ئەم مۆسیقایە ضرور نییە لێرەیە، من دروستیشم کردووە لە بەردڵی تۆ دایمەنێ پێویستی بە بێدەنیە لێرە. اینجا کاک سەرکەوت یعنی شتێک هەیە زۆر مهمە لەسەر مەسلەی cue ەکانەوە، من ئێستا بیرم کەوتەوە بێ باسی کەم. فیلمەکە ئەگەر تۆ هینێکە هەیە بۆ software انە داواکەی خۆ نازانم Premiere بەکارێنی، Final Cut بەکارێنی، هەر شتێک بیکەرەوە. یعنی ئەمە فێڵێکی زۆر ئاسانە، ئەمە تەکنیکێکی زۆر بەسیتە بیکەی ئەوە بیکەرەوە بچوکی کەرەوە هەتا ئەوەنەی هەموو فیلمەکە لەبەر چاوتا بێ. لە خوارەوە track انی مۆسیقا کە داوناوە غەیری sound design سەیرێکی بکە لە چۆ چۆ هەتا ئەزانی من شتم جۆ لێ بێ لە هەتا لە فیلمی گەورەی مەسەن blockbuster لە هۆڵیودیش ئێ زەرور نییە هیلاک بوو، من جۆم هیلاکە بێت، یعنی هیلاک بوو بە مۆسیقا، یعنی تۆزێ بێدەنگیمان هەبێ بۆی دوای بتوانین تحملی مۆسیقاکانی دوای ئەوە بکەین. هەیە زۆر مۆسیقا یعنی فیلم پڕ ئەکا لە مۆسیقا، ئەبێ بزانی ئەمە قسێکی زۆر سادەیە، function ی ئیشکردنی ئەم مۆسیقایە لێرە چی ئیشی چییە؟ مەسەلەن حتا وەکو کارەکتەر تۆ ئێوە خەت تۆ باشتر زانی کاک سەرکەوت، بمبوورە نامێتە قولی شتەکەم. ئێوە خەتان نییە لە چیرۆکی سیناریۆ، مەسەن خەتێکی secondary هەیە، ئەوە دووەمە، مەسەلەن کارەکتەرێکن کچ و کوڕێکن، بەس مەسەلەن ڕیسیەکەمان شتێکی ترە، مەسەلەن catastrophe ێکە، مەسەلەن مصیبەتێکە، نازانم چیا قەزێکی گەورەیە مەسەلەن، بەس خەتی بچووکتر نییە لەمەیە. مۆسیقاش هەر وایە، secondary هەیە، بچووکتر هەیە، ئەوەی تر هەیە، ئەبێ بزانین function ی چییە، چ ئیشێکەکە خزمەت بە فیلمەکەکە یا نایکە. یعنی مۆسیقای فیلم بە دەرەجە یەکەوە ئێستا کە نزیکە بینەوە نازانم چەندمان کات ماوە، من حەزمە کرد باسی ئەو بکەین من چۆن approach ی ئەمەکەم، یعنی زۆر مەبەستمە باسی ئەو بکەم و دەفتەرەکەش هەر لابم لە ڕقیەوە. یعنی ئەبێت تۆ وەکو composer ی فیلم تۆ خۆ دەبێت حەزێ لە سینەما، یعنی مانای نییە تۆ بڵێ مەسەن من وڵای کاتی سەیرکردنی فیلمم نییە بۆ نمونە، یعنی بەسەیترین شت ئەمە واو لێکات و ئاگار لێ نییە ئێستا دنیا چۆن ئیشەکە. یعنی ئەگەر بگەڕیتەوە بۆ زمانی مەسەن جێری گۆڵسمت و بێرنارد هێرمان وان دوایی هەتا جیلی جۆن ولیەم، جۆن ولیەم بە هیوامەر تەمەن درێژ بێ، کەسێک کە تەمەنی زۆر گەورەیە ئێستا بوو بە چەند 92 شتێکی وا گۆڕاوە، ستایلەکە لەو زەمەنەوە گۆڕاوە. ئێستا hybrid هەیە، synth بەکارێنن، مۆسیقای ئەلکترۆنی لەگەڵ مۆسیقای ئۆرگانیک ئۆرکێستراوەمانە کە زۆر سەرنجڕاکیش و جوانە هەیە. ستایلەکەی هێشتا هەر بەو سادەیە ماوەتەوە تام ساڵانی دوایش ئینۆ مۆراکۆنی هەر بەو ستایلە کۆنە ئیشێ کرد و زۆریش ئیش کرد، زۆر ئەبوو بۆ ئەو تەقسەی ئەو دروست کردووە. کاک سەرکەوت مەبەستم وایە تۆ من بۆ تەرجەمەکە بە شەغەف چییە؟ شەغەف بە عەرەبی یعنی حەزێکی زۆر، شێتیەک باش نییە، دەروێشی شتێکی تۆ. سینەما فیلم مەجالێکە لەو مەجالانە تۆ بێ خۆشیەتی حەزی لی بێ، ئەبێ زۆر زۆر دەروێشی بی. یعنی کە تۆڵی composer ی فیلمم، یعنی من لە دەروی دروستکردنی مۆسیقا من خۆم حەزم لە سینەمایە، یعنی من بە وا دانێ من هیچ پێسە من ئەم دەقەی من و تۆ قسەی تیاکەن، من ئیش لە دوو فیلمی درێژ و حەڵقەیەک و documentary یەک و وازم ئەلانێکی هەیە ئیش تیاکەم، باقی ئەم دەقەیە کە قسەی تیاکەین ئەگەر نەبوایە بڵین بۆ نمونە ئیمڕۆ منم پرۆژانم نییە هیچی، ئیم شەو من هەر دانیشم مۆسیقا دروستەکەم، چونکە ئەمە هەر دوێنێ شەو قسەم لەگەڵ هاوڕێکی خۆشەویستی خۆما کرد، باسی ئەوم کرد، وتی یعنی قسەکە چۆ سەرەوەی ئەم هەموو شتە چۆن یەتە دەرەوە لە تۆ، ئەم هەموو مۆسیقا و ئینە. پێم وت مەزانی لەوانەیە ڕم بێ ئەمە هەر دەردە دڵوشتیش بێت، یعنی تۆ خۆ ڕێگەکەی من مۆسیقایە کە قسەی پێکەم کاک سەرکەوت، یعنی کەسێک کە ڕسمەکە، کەسێک شعر ئەنووسێ، کەسێک ڕێگەیەکی کەی هەیە، من ئەمە ڕێگەکەی منە. پرۆژە و هەبێ یانە و بێ ئەبێ مۆسیقا دروست کەی، هەم پێشەکەوی هەم قسەی دڵتەکەی خەڵک بەمە. من هەموو جارێ و قسەوازم دوسێ جار بە تۆم وتووە لە یەکێ لەو محازەرە گەورانەیە مۆسیقارێکی زۆر گەورە هاتوو، مۆسیقاری فیلم لە جامیعەکە ئێمە master class ێکی وتەوە، کەسێک هەستاوتی ئەتوان بزانم من چۆن باشە بم؟ تی مەبەستە چییە؟ وتی چۆن ببم composing ەکەم بەرم بەرەو پێشەوە، چی بکەم؟ یانی وتی باشترین ڕێگا بۆی لە ڕووی composition ەوە بچیتە پێشەوە و فێر ببی زیاتر زانی چییە؟ تی چییە؟ تی ئەوەیە compose بکەی. یعنی تۆ تەسەوری قسەیەکی گەورە دەکرد یا پێ بڵێ بچۆ بێرکلی بخوێنێ یا بچۆ بۆ جولیارد یا جامیعەی نازە بڕۆ بۆ ئێڵی لەگەڵ composer ێک ئیشکا، کە ئەوانەش زەرورن زۆر زۆر، بەڵام ڕاستیەکەی شێتی خۆ و حەزی زۆری خۆ بۆ ئەم مەجالە ئەوە تهدیدیەکاتەوە ئیشەکە و چییە. یعنی من خەڵک هەیە بڕۆ بێ مۆسیقای فیلم کردووە، مەسەن گوێی لێگرتووتێتی زۆر بەدڵمەوە ئەخینە سەر فیلمەکە و بەزیتر من گوێی لێ ناگرمەوە، زۆر قەلەقی وەرگر کە گوێی لێگرم قەلەقە بم. یعنی ئەبێ ئیشەکەی تۆ ئەوەیە، یعنی ئیشەکەی تۆ اینجا ئەیبینیت ئەگەر بەردەوام سەیری فیلم بکەیت، سەیری حەلقە بکەیت. مەسەن من لە حەلقەیەک ئایشم کردووە، ئەو کە باسم کرد شتێکی گەورەیە، arranging م کردووە، orchestration م کردووە لێ زۆر زۆر سادەیە، وای ئەوێت وای ئەوێ ئەو کەسە، یعنی قەڵەباڵکردنی ناوێت. یعنی من مەسا ئیشم هەیە 120 track بووە، ئیشیشم هەیە یەک track ە، یەک پیانۆیە. دوێنێ شەو ئیشێکم نووسی یەک پیانۆیە، ئەوەی کە باسیشمان کرد ئیشێکم کردووە ڕیتم و هەنێ synth و ئانەیە، زۆر سادەیە، زۆر ئێمە پێڵین thin، تەنکە، زۆر تەنکە. ئێستا باوی ئەوەیە ئەو trend ە هەیە، بەس تۆ ئەگە سەی سینەما نەکەی، حەزی لە فیلم و لەم بوارە نەبێ زۆر زۆر، یعنی ئەی چۆن نەزانی چی چییە ئێستا چ خەڵک چۆن ئیشەکە زەمە، نەک بە معنای trend، نەک بە معنای ئەوەی شتێ باویەتی تۆ دوای باوەکە بکەوی. من باسی ئەوە ناکەم، من باسی ئەوەکەم ئێستا تێڕوانینێک هەیە، نەوعێک ئیشکردن هەیە. تارکۆفسکی نەوعێکە، بێرگمان نەوعێکە، کریستۆفەر نۆڵان نەوعێکە، ناوی بێنە دەرێنەریش کە نەوعێکی کە ئیشەکە، composer ەکانیش بەو شێوەیە ئیشیان لەگەڵا کردو، ینی collaboration ی ئەو مخرج و یعنی فیلم، ئەوانی کە فیلم دروستەکەن، کە بیری لەکەی تۆڵی باشە مە چ عیلاقەیەکیان هەیە، چۆن ئاوا لە یەکتری تێگەشتون؟ نەنا ئەوە ینی مارتن سکۆرسیزی ئەزانێ کە ئەو composer ە چی کردو. مەسەن فیلمێک دوێنێ شەو باس لەگەڵ هاوڕێ باسمان کرد، فیلمی پینۆکیۆ، لە زاکیرەی کوردا، لە زاکیرەی ئێمە پینۆکیۆ ئەوەی ئەو منەڵەیە کە بە نازانم درۆکە، لوتی درێژە بێ، لە دار دروست کراوە، دارە، باش نییە؟ بەڵێ. فیلمێکمان هەیە main character ەکەی دارە، لە دار دروست کراوە، جوور لە تەقەی دارە و هینە. ئەلکسندەر دێسپلات هەموو orchestration ەکەی بەو ئالەتە هەوایانە دروست کردووە کە لە دار دروست کراوە. یعنی ئەمە لە زانینەوەیە، لە تێگەشتنی کەسەکەوەیە. دە تۆ بچۆ گوێی لێ بگرە بزانە چەند جوان گونجاوە. بڕوا بە من یعنی کە گوێی لێ ناگری یعنی هەستەکەی ئەم کەسانە زۆر قوڵن، کەسی ئاسایی نین. یعنی ئەلکسندەر دێسپلات لە فیلمە هەیە تەمسیلیشەکە، یعنی خۆی تیا، خۆی کەسەکەی تیا. یعنی ئەمەنە حەزیان لەم مەجالانەیە. مەبەستم ئەوەیە گیانەکەم کاک سەرکەوت، ئەبێ تۆزێک لە هەمووی بزانیت. یعنی من ئەبێ تۆزێ لە ڕەنگ تێبگەم، لە سوورە تێبگەم، لە تەسویر تێبگەم، transition لەختەیەکمان هەیە بۆ لەختەیەکی تر چۆن ئەگۆڕێ. من کە مۆسیقای فیلمم خوێنووە لەگەڵ یا سینەماشم خوێنووە، بەس نابێ باسی کەم، نابێ بیڵێم، نابێ بڵێم ئەماکەم ئەوواکەم، کامێرا بێ وا بێ ئەوە بێ، چونکە مەجالی من نییە و بەڵام ئەیزانم. بەڵام تۆ لێرە هەڵیگرە، باشە لێرە هەڵیگرە، ئەبێ ئیسفادەی لێ بکەیت. بەس مانای نییە بڵێ من ئیتر ئەم مەجالە هیچ قسەی تیا ناکەم. من دەرێنەر هەیە ڵێ وەڵای ئیتر من مۆسیقاکەم ماوەتێ وتومە نا تۆ خۆتە، تۆ خۆت دەزانی، خۆ من چوزانم وە نییە؟ نا تۆ دەرێنەری زانی زۆر چاکە زانی چی تێ و کۆی پێم وتی ڕم بێ ئەوە بزانی کە ناتەوێت. یعنی نە ئیش جوابە، no یەکێکە لە جوابەکان. یعنی تۆ شتێ پێتەڵێن هەناوێ بڵێ بەڵێ، بێ بڵێ نەئیش، نەئیش یەکێکە یعنی جوابێک وە ینی لانێ تۆکو دەرێنەر. کاک نەورۆز، با بڵێن کەسێکی وەکو تۆ یان ئەو کەسانەی کە میوزیک بۆ فیلم دانن وەکو ئەو شێوازەی خۆی، گەلێ جار بووە ئەم نووسەرە هیچ track ێکی خۆی دانەنێ بۆ فیلم، بەڵام بێوێت لە جێی تر وەریگرێ و دایبنێ؟ بەڵێ زۆریش بووە. فیلمی Heaven on Earth هەیە ئەگە غەڵەت نەبم، جێری گۆڵدسمت ئیشێکی کردووە لە فیلمێکە The 13 Warrior هەر بۆ نمونە. لەو فیلمەیە تەوان من سەیرمە کرد، هەر دانیشتبووم سەیرمە کراوە بە خێزانەکەم و ژانجان خۆشی خۆشی مۆسیقیە. ئەو سەیری منی کرد، منیش سەیرم کرد. ئەو کاتە نازم چەند ساڵ لەمەوە پێش سەیرەکەین. وتی ئینگلیز قسێکی هەیە ئەڵێ "Are you thinking what I'm thinking؟" ئەڵێ تۆش هەر بیر لەوە بکەیتەوە کە من بیر لێ کەوتووە. لە چۆ گوێو لێ بووە؟ وتم من ئیمشەو ئەو شتە کەشف نەکەم شێت ئەبم. مۆسیقای فیلمی The 13 Warrior کە هیچ پەیوەندی بەوەوە نییە، ئەنتۆنیۆ باندێراس لە گەنجە، ئەوەیان بەکارهێناتەوە لەو فیلمەیە. ئەچیتە سەر گوگل خێرا سەعیەکەی بزانی ئەمە چی، ئەڵێ ئا بەکار هاتۆتەوە، track ێک لەیا بەکار هاتەوەتەوە. هەتا ئەو ڕادەیە شتی وا بووە. هەنێ جار زۆر معقدە لە فیلمێکی هەزەلیە، زۆر جار بینیومە مەسە مۆسیقای فیلمی هین بەکاراتەوە، Mission Impossible، کەسێکی کۆمیدی، یعنی مەساڵێ بۆتە بێ بە محەقیقێک، تەختەیەکە بۆ کۆمیدی دروست کراوە لەو فیلمەیە. ستایلی یا tone ی یا ڕەنگی ئەو نوعە مۆسیقایان لەژێ یا 007 مەسەن جەیمز بۆند بەکار هاتۆتەوە لە بنەوە. زۆر مۆسیقا هەیە گۆرانی تایە و تۆ خۆتەزانی، یعنی هەر گۆرانی تایە، یعنی گۆرانیەکە نە composer ەکە دایناوە نە arrange ی، هیچ پەیوەندی بەوە نەبووە. supervisor ەکە و director ەکە قسەیان لەگەڵ copyright ی ئەو شوێنە کردووە، لەگەڵ جێگەی ئەو شوێنی کە گۆرانیان دروست کرد، بڵێ لێیان کڕیوە یا هەر چۆنێ بۆیان هەبووە بەکاری بێنن. ڕاستیەکەی ئەگەڕێنەوە بۆ لای تۆ. من لە production ی گەورەیە شتی وا بووە، یعنی منیشان یعنی consultation کراوە ئەمانە، یعنی من وتومە من نازانم بەڕام نەیاوە سەر ئیشێ بوو بوو باسی ئەوەکەم، وتیان گۆرانیەک بەکاریە، گۆرانیەکە شینی گۆرانیی فەرەنسی بوو، یان لە شوێنێکا بەکاری بێن و دوایی بەکاریشان هێنا. من نەچوومە تەفاسیلەوە، بە دووستیان کڕیویانە و director ەکە خۆشی کولیەن قەراریەوەی یابوو. ڕاستیەکەی کاک سەرکەو زۆر زۆر قسەی نییە، موەلیفی مۆسیقانی کەمتر لەو شتانەیە ئەوان خۆیان چی بە باشە زانە نیکەن، بە تایبەتی production ی گەورە ئەمەنەی خەڵکی پرۆتیایە، نەی خەڵکی بە ینی لەو مەجالی خۆیان باشن کەمترە گەڕێنەوە بووی، ئەنی composer ئیشەکەی خۆی بێ لە 100% بکە، ئیتر ئەوانی تر consultation ی پێەکەن، بەس تا ئەو ڕادێ ناکە ئەو قەرار بە. Music composer قەراری ئەخیری ئەو soundtrack ە کە باسمان کردەوە و شتە زیانی لە فیلمەکە بەکاریە، قەراری ئەخیر لای composer ەکە نییە لە ڕاستی. ئەگەر جوابی ئەو پرسیارم مابێتەوە ینی. بەڵێ. کاک نەورۆز، با بڵێن خۆت، بابینە لای خۆت، خۆت بە کام ستایل زیاتر مرتاحیت ئیش لەسەر میوزیکی فیلم بکەیت؟ ڕاستەکەی بە قسەیەکی هەروە خۆش دەست پێەکەین. من بەڕادەیە حەزم لە سینەما و بە تایبەتی مۆسیقای فیلم و ئەم بوارانەیە، تەمەن و علاقی بە مناڵی مۆیە. من لە مناڵی ئەو حەزم هەر لە سینەما و لە فیلم و ئەوە بۆ لە ڕێی باوکمەوە. محاولاکەم یعنی لە سەردەمێکین ئێمە وەکو هەموو شتێکا بێ زۆر زۆر خۆ upgrade بکەیتەوە، یعنی زانی چی، تۆ لە دکتۆرێگەچی دەرمانی تازەیە دەبێ بیزانی، یعنی تۆ ناکرێت شتی کۆن بەکاربێنی، یعنی تێگی مەبەست، یعنی مەسە تۆ مۆسیقایەک هەیە وەکو باسم کرد تازەگەری و عاقڵی و talent ی تۆ ناڵێمە تێ شتی تازە بکەی، من باسی ئەوە ناکەم، بەس ئێستا trend ێک نەوعێک مۆسیقا هەیە. من ئێستا ئەم دقی قساکەین تایە هەستەکەم شت تەنکتر بۆتەوە. ئەو تەنک کاڵێم لە ڕووی orchestration ەوە کەمتر ئالەتەکان، کەمتر قەڵەباڵغە، کەمتر complex ە، وەک ژیان خۆی، وەکو دنیا، وەکو حیات. یعنی ئێمە خەڵکی قەرنی شانزە نین چیتر، یعنی ئێمە خۆمان خەڵکێکی complex ین. خەڵک کەسەی فیلمەکە ئەزای ئەوە زیاتر لی ئەیە کە وەری بگریانی ئەوەنە سادە بێت. هەموو ئیشێکی ژنا، یعنی من هەر ئێستا حالیەن کە قساکەم لەگەڵ تۆیا فیلمێکی درێژەکەم cue ێکی تایە بە نزیکەی 127 track ە، یعنی track مەبەستم 127 ئالەتی جیایە، هەمووی چوار دقەیە کە بێ بۆ scene ێک دروستم کردووە. Epic ە زۆر گەورەیە، زۆر ئەوەیە، ینی mastering artist ەکەی گوێی لێگەروتی نەورۆز مەگەر جیهازێکی بۆ بکڕین، زۆرە، یعنی گەورەیە، بەڵام ئیشیشم دروست کردو ئیشی بچوک. جا من approach ی من بۆ دروستکردنی مۆسیقای فیلم کاک سەرکەوت ئەوەیە کە بەڕاستی من زۆر حەزەکەم یەکەم جار script ێکە سیناریۆکە ببین، یان ڕم بێ بە synopsis ەکە دەستێکم من واکەم. من ڕم بێ بە داوای لێبوردنەوە من زۆر زۆر اعتزارێن بۆ کام قسەکەم، بەڵام بەو ڕادەیە ئیشم لە مۆسیقای فیلما کردووە کە بە خوێندنەوەی ئەزانم بەتەمای چییە. یعنی مثلا لەو لە ئاخر ئیشاکە ئیشی تیاکەم شتێکە لەختەیەکە لە لادەیەکە. سێم مخریجە عقلەکە چی کردووە؟ تاوان مخریجەکە پیاچۆتەوە بە سیناریۆکە خۆشی نووسێتی. ئەڵێ ماڵی کاک فلان باسەکەینەوە بای ناوی نێنم ناو کابزان چ فیلمێکە ماڵ دوایی zoom out ەکەین وردە وردە fade دەبێت چێتە ماڵی فلان کەسەوە ئینجایی نەدواوە دوایی چێت دەموچاوی کارکتەرە ڕیسی کچەکەمان پیشانەیەکە کوڕێکی خۆشەوێ دوای ئەوە وردە وردە ئەخیرا نەچێتە سەر دەموچاوی main کارکتەرە ڕیسیەکەمان کە هینە. ئەمە بخوێندنەوە کە ئەیخوێنیتەوە ڕەمبێ کەسێکی ئاعتیادی مەسەلەن من ئەگەر ڕەفیقێکم بخوێنێتەوە کە لەم مەجالە نەی ژناکە بڵێ چۆن مەسەلەن ئەمە من وا وەسفم کرد بخوێنەوە وا نییە ئەڵێ دیمەنی یەکەم شەوە لێەوە کامێرە ئاوا ئاوایی خوێنیتەوە ئەڵی باشە من چی لەمە تێگەم نەنە من یعنی بۆ ڕادێت خوێنومەتەوە ئیشی ئێرەش یان لە کەنەدا لە ئەمریکا و ئیشی کوردستانیش یەکسەر زانم بەتەمای چییە. بڕواکەی جاری وا بووە ڕەشنووسم لەسەر ئەوە دروست کردووە، ڕەشنووس. ڕەم بێ دوایی کە تۆ لەقتەکە دروست ئەکرێ شت زۆرە گۆڕێ، ئاخر موخریج زۆر شتە گۆڕێ، هەر لەسەر سێتیش جاری وا شت زۆرە گۆڕن، خۆیان ئەزانن گوێیان لە دەم ئێستا برادەران کە پێکەوە ئیشەکەین ئەڵێ ئەڵێ نەورۆز جان ئەومان گۆڕیوە لێ ئەومان کورت کردووە، ئەومان بەڕاستی درێژ کردووە، هەنێ لەقتەی کێنن درێژێکەنەوە. من وا ئەیبینم ئەبێت تۆ قودرەتی تێگەشتنێ لە سکریپت و سیناریۆ و نووسینەکە هەبێ، ئەبێ بتانی بنووسی. بەڕای من بەڕای من ئەبێ بتوانانی لە نووسینەکە بگەی جوان، یعنی من وا ئیشەکەم. اینجا دواتر ئیش لەسەر ئەوەکەم بە قسەکردن لەگەڵ دایرێکتەرەکەیە تۆ توێ چۆن ئەم ئیشە بکەیت، ئەتوێ atmospherically ئیشی لەسەرکەین. دوای تەمەکە ئیشەکە بە تقریبی rough edit ێک دەبێ، یعنی بە شێوەیەکی سەتایی edit کراوە. نێتەڵێ ئیقاعی ئەم فیلمە چۆنە، pacing ەکەی چۆن چۆن ئەڕوا ئەم فیلمە. عموما مۆسیقاکە بە شێوەیەکی گشتی ئەمە زۆر تهدیدەکات چۆچیەکەی چۆن ئەیکەیت. یانی بارحاڵ مەبەستمەوەیە کاک سەرکەوت من وا approach ەکەم حەزەکەم نووسینەکە ببینم، دوایی دانیشم ڕەژنووس دروستەکەم، ینی ڕەژنووس حەزەکەم دانەی پیشان مەسەڵەن بۆ نمونە ئەمە یەکێکە چوار پێنج دانەی کە لێ هەیە لەوانەیە پێ و سیر بێ. مەسەڵەن بۆ نمونە شتی لەم بابەتە ئەمە نووسینە هیچ نییە باشە. مەسەن تۆ مەسەمە چییە؟ ئەمەیان ئەوەی تر نا، مەسەلەن ئەمە بەس کۆردن، مەسەلەن تاقیەکەمەوە ئەمانە ئەبێ ئەمە ناسەمە شتی ترە، مەسەلەن لەویا ملاحەزاتم نووسیوە. منیش ئیشی خۆمم هەیە، منیش ڕەشنووسی خۆمم هەیە. من تۆزێ پێوەشم پێ مەڵێن old fashion، منەر ئەمە بەکارێنم بۆ نووسین و دوایی ئیشی خۆمەکە. بارحاڵمانەش لەو بابەتە، ینی مەسەڵەن ئیشێکی زۆر تازەمە، ئەوەیان نەیبینن، ئیشێکی تازەیە بەس کۆردەکانم نووسیوە. ئیش لەسەر ئەوە شەکەم، ئیش لەسەر میلۆدیەکەم، ئیش لەسەر instrumentation ەکانەکەم بە ئیتفاق لەگەڵ تەوان دایرێکتەرەکە، supervisor ەکە. شتێک کە زۆر حەزەکەم ئەوەش بڵێم لێرە، ئەو فرسەتە بقۆزمەوە بڵێم، یعنی تکایە کە قسەش لەگەڵ دایرێکتەرەکەی زۆر جار حەقە هەنێ شت هەیە باس ینی مەیڵێ باش، ینی بەس ئەبێ زمانەکە ئەوەی نیست پێڵێ rephrase ی کەی، بە زمانێکی کە قسەی لەگەڵا بکەی. مەسەن بۆ نمونە مەڵێ ئەتوێ مۆسیقاکە لەسەر F minor بێ، ینی ئەو حەقی خۆیەتی F minor نەزانێ، بەڵام ئەتیادیە پێی بڵێ ئەتەوێ دڵتەنگیەک دروستکەین لێرەیە، مەسەلەن ئاواهی حەزەکەی دڵتەنگیەکە لە شێوی timbre ا بێ یا لە شێوەی horror ا چ مەسە چۆن ئەتەوێ، مەسە حەزەکەی چۆن approach ی کەین. خۆی من بەختی ئەوەم هەبووە لەگە هەچ کەسێک قسەم کردووە ئەوەنە عاقڵە خۆی هەمووی پێڵێ. کاک سەرکەوت پێت ئەڵێ ئەڵێ یعنی من لەگە کوڕێکا قسەم کرد بڕۆ بێ ئەوە ئەو برادەرانە هەمووی ناسن، حەز ناکەم نایبێنم، زۆرم خۆشەوێ، ینی ئەوەنە وردە. وتی مامۆسا ئێمە کامێرەمان داناوە کەسێک قسەمان بۆ کە ئیترافێکەکە بێ ئاوە وا بە وردی چووە ناویەوە. دوایی وتی ئیزعاجم نەکردی؟ تم ئیزعاجک تۆ ئیشەکە بۆ من ئاسان کرد، ئەوە خستوتەتە بەردەست ئێستا من دروست یەکەم هیچ شینێکی تیان. ینی خەڵکی شەیە زۆر بە تەفاسیل کاک سەرکەوت، زۆر بە تەفاسیل پێت ئەڵێ چییە. ڕم بێ ئەوە قورس بێ بڵێ وەڵا نازانم، خۆ ئەوەی وتم هاوڕی واشەیە من بە شخصی. لەو مەسەلانەیە گەنگەشەیەکە بێ مناقەشەیەکە بێ، چونکە خۆشەکات کە تۆ چی بکەیت چۆن شتی جوانتر بکەیت. کاک نەورۆزیان ئێستا گەشتی ناوەی کە تۆ لە پێشە سیناریۆکە خوێنیتەوە، کە سیناریۆکەت خوێنەوە دوای ئەوە کە فیلمەکە ئەبینیت بەبێ مۆسیقا ئینجا مۆسیقای بۆ نووسیتەوە. کە ئەو شتێک کە باسمان کرد، ینی تۆ. طبعا مۆسیقاکە بێ ئەبێ ینی باسی ئەومان کرد ها بە زۆر بە سەریعی بە سەریع ڕۆشتی نەبێت تۆ هەنێ software و ئەمانە هەیە وریا بیان ناسی بیزانی بە بتوانی بەکاری بێنی لەبەرەوەی هەنێک کەس ئەوە شتی زۆر هینە بەکارێنم چکە دڵنیام خەڵک تووشی و کێشانە بێ شتێکە بە فۆرماتێ بۆ نێرم بۆ ناکرێتەوە یعنی مانای نیە یەک فیلمی گەورە لەسەرەوەی تۆ فۆرماتێکە بۆ ناکرێتەوە بوەستێ جا بەرحاڵ مەبەستمۆیە ئەم بەشەی کە لە دوامەوەیە ئەبێ زۆر شارەزاویتایە بۆ لەبەروی لە 2023 ئاژینێ ئەنی مەڵێ نازانم ئەمە ئەبێ بیزانی تر نازانم چۆن بەس ئەبێ بیزانی کە ئەمە لێ بوویتەوە کە software ێکە ماستەر کرد هاوڕێک لەم ڕۆژانە قسەم لەگەڵ کرد تی تۆ فلان software بەکارێنی منیش زۆر سادە جوابمە تم نام ئەو software ی کە بەکارێنم تی ئەی بۆیان یعنی معلوماتە نییە وتم تۆزێکم هەیە بەس ژیانی من هەر بەس یەک software ێکە زۆر زۆر software ێ زۆر زەحمەتە. تۆ خۆتە زای ئەمن Final Cut بەچی هین کەم Adobe Premiere بەچی بکەم؟ من خەریکی Pro Tools م خەریکی Logic م شتێکی کە. بۆی درێژە نێم بەوە. بڕوات هەیە کە ئەینێرن ینی rough edit زۆربەی کاتە نێری. تۆ ینی زۆربەی کار rough edit ە بینی. جوام لێ. یعنی طبعا من گوێم لە مخریجەکەی ئەڵێ ئاوڕ مێرەوە وردە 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 ئاوڕ بەرەوە چکە assume یان کردو دوایی ئەمە مۆسیقای چێتە سەر و sound design ی بۆکە ئەو هەتا ئەو ڕادێژ rough edit م بینیوە مەسە کامێرەکە ژوڵێ بەس من ئەوانە هەمووی mute ەکەم ینی کە ئاوە بەس سەیریەکەم بەس بیبینم. جۆم لێتی یەکەم جار جۆم لێتی نازانم مۆسیقی وایە. من لە دەرەوەش ینی زۆر جارەوەستین ڕۆژانە چووین بە پیاسەمانەکە لە یەکێ لەم دارستانانە هەر وەستاین ئاوە جۆمان. دەنگێک و تەقسێک مۆسیقایەکی سەیر و عەجایبی تایە. هیچ مۆسیقایە بە هیچ ئالەتێ ناتوانێت دروستیکە یعنی من مەبەستم وایە هەنێ جار هەتا بینین یعنی بینین من خەڵک هەیە زۆر visual ە زۆر بە بینین کۆدی تیا ئەجوڵێ. من جاری وایە بە بێدەنگی کۆدم تیا ئەجوڵێ یعنی کە سەیری ئەو لەقتەیەکەی بە تایبەتی دوای عمرێک ئیشکردن لەم مەجالەوە ئەوانە یعنی من شوێن هەبووە ئەوەی تر بابی ڵێم ئەم جارە اعترافە بۆ تۆ کەم کاک سەرکەوە کەشف بوویت. یعنی شت هەبووە ئیستعدادی شەڕم هەبووە لەگەڵ director ەکە هاتوومە لێرەیە مۆسیقای ناوێت. ناڵم داینی یعنی داشنیوتم edit ێکەوە یان شتی واش بووە لەگەڵ هاوڕێی خۆمان نزیک دای طبعا تێگەشتین کە بێدەنگی لەیا باشتر بووە. یعنی من یەکێکم لانی زۆر بینی کە ئەیبینی گرنگی بینینەکە تقریبا بەس بۆ pacing ە pacing یعنی بە چ سرعەتێک ئەڕواتە پێشەوە. تەقسی ئیشەکەیە طبعا تۆ زۆر مهمە. من setting لە فیلمێک ئیشەکەم کولیەن لە ناو شارە لە سجنە. لە فیلمێکا ئیشەکەم لە شارێکەی دووری دەرەوەی سلێمانیە. ئەخر من دوو شوێنی زیان هەتا تامبەری مۆسیقاکەش فەرقی هەیە. تۆنی ڕەنگی مۆسیقاکە فەرقی هەیە کە دروستێکی مۆسیقای حەڵقە هەر خۆی فەرقی هەیە هەر شتێکی ترە ژانڕێکی ترە. ینی خەڵکە گوێی لێگرێ زانێ و مۆسیقای حەڵقەیە مۆسیقای فیلم نییە. طبعا ئەو orchestration و مۆزوعێکی زۆر حرفەیە و کاتێکی کاچی لەسەری. بەڵام من بینینی rough edit ەکەی ئەو director ە زۆر شتم پێڵێ یعنی ئەتوانی بڵێ ئیشی ئەو rough edit ەی یەکەم ئەوەیە کە ڕەشنووسەکانم بۆ کا بە تەواو ینی کەم قەراری لەسەر ئێم و چیتر ڕەشنووس نامێنم قەراری لەسەر ئێم کە ئەیکەم. یعنی ئەگەمەوەی کە لە ڕوون بێت demo یەک پیشان بەم بڵێمە ئەم لەختەیە ئەمەم بۆ دروست کردو. ئەبێ طبعا تۆ من ئەگەر نازانم لە دوامەوەی بینی من ئەمە بەشێکە لە ستۆدیۆکە لە شوێنی کە ئیشەکەم بە شاشەی گەورە. ینی مەسا من ئەم ئەدەواتەم لە شوێنکە کە مۆسیقاکە دروستەکەم بە شاشەی گەورە سەیری ئیشەکە بۆ ئەوەی دروست ئەەکەم. یعنی حتا لە کاتی ئەسوا لە هەموو ستۆدیۆکان ئەتوانم وا بڵێم بە تۆزێ بە مبالغەوە. تقریبا ئینە تقریبا بۆ هینەکە ئیشەکەی بۆ سوورەکە ئیشەکەی. ئەی بینیت لە یای بینی کە چۆنە. سۆ عاسفەکان کە عاسفەکان لەبەر چایانە زۆربەی کات شانەگرێ. هەم بۆ مەسلەی sync و ئەمانەش و بۆ مەسلەی cue ەکان و ئەوە. بەڵام بێگومان کاک سەرکەوت ئەی سوورەکە نەبینی تقریبا زەحمەتە. ئەی کاک نورۆز تۆ text ەکەت خوێنەوە سیناریۆکەت خوێنەوە. هەتا فیلمەکە پێ ئەگا و مۆنتاجەکرێ تەبعەن تۆ ئیلهامێکت لایە زانی جەوی ئەو فیلمە بابەتی ئەو فیلمە لەو جێیە چۆنە لەو جێیە چۆنە. ئەلەو کاتانە بۆ شتت بۆ بێ و بینوسیتەوە بۆی خۆت ئامادەکەی بۆ کاتی کاتێک کە فیلمەکە ئەبینیت ئینجا مۆسیقاکەی بۆ دابنێ. ئەو فیلمەی ئەو حەڵقەی کە باسم کرەوەی کە وتم ئێستا تقریبا هیچ کەسێ نییە لە دنیا نەیبیست بێ ئەو حەڵقەیە، یعنی من لەگە کوڕێک ئیشمە کرد لێرە ئەمریکی، ئەو کوڕە ئەم شتە هاتە پێشەوە، یعنی هاتە پێشەوە، ناوەکە هەر ناڵێم، بەڵام setting ی ئەو شوێنە apocalyptic ە، یعنی دوای تەواوبوونی دنیا، باش نییە؟ بەڵام لە حەزاتی تایە، لە حەزاتی خۆشەویستی تایە، ئەوەی تایە، ئەوەی تایە، یعنی شتیشیان گۆڕیوە، جار هەبوو شت گۆڕاوە، یعنی یەک لەقتەی تەواو، یعنی یەک ببورە یەک حەڵقەی تەواوی flashback ە، باسی دوو کەسەکە چەند 20 ساڵ بە یەکەوە، نازم چەند ساڵە بە یەکەوە، هەموو حەڵقەکە ئەوەیە، یەک حەڵقەی کامیلی، هیچیشی یعنی زۆر کەم دوو سێ شتی epic ی تیاجینا باسی خۆشەویستی ئەم کەساناکە بێ. یعنی مەبەستمەوەیە پرۆسەی دروستکردنی مۆسیقاکە خۆی ئەوەنەی پێچێ تۆ rough edit ەکە ببینە و سیناریۆکە. ئەم قسەیەکەم حەزەکەم هەڵە لێم وەرنەگرن، من تقریبا سیناریۆکە لە بەرەکەم، یعنی جار بووە لەگەر director قسەم کردووە و توێتی ئەی لەویا فلان کەس وا بەو ناڵێ، وتم نا ئەو وا پێ ناڵێ، ئەوی تر وای پێڵێ، ئەوڵا بیرم نەبوو. یعنی مەبەستە ئەبێ تۆ بەقەر ئەو شارەزای سیناریۆکە ببی، وریابی، چکە تۆ ئەی خوێنی تۆ بێ بزانی ئەم کارەکتەرانە چۆن ئیشەکەن بەیەکەوە، function ی ئەم کارەکتەرانە لەم هینەیە چییە، لەم حەڵقەیە مەسەلەن نیەتەکانیان چۆنە، چکەوە زۆر زۆر مهمە. ئەوەی کە تۆ باسیەکەی جار هەبووە لە ناوەڕاستیشکردنا من ئەم پرسیارم کردووە، با بە وەصفێکی زۆر بەسیت بۆ وەسف بکەم بۆی هەمومان لی تێبگەین. یانی تۆ وا دانێ دڕندەیەکە هەیە، باشە، دڕندەیەک ئیتر کەسێکە، نازم حیوانێکە، dragon ێکە، شتێکی ئۆسووریە، گرنگ نییە، دڕندەیەکی هەیە، تەڵەن نێچیرێکیشمان هەیە، بۆیە ئەم ئەزانین دڕندەیەش کە نێچیرێکمانی. زۆر جار بۆ لە ناوەڕاستی ئیشە ئەو پرسیارەگەی مثاڵی حەزەکەی کامیان بکەین بە مۆسیقا لێرە، حەزەکەی بیکەین بە حەزەکەی نێچیرەکە احساسی ئەو بکەین احساسی دڕندە. من خۆم ڕێکم هەیە کردوشمە، بەڵام مفاوزاتم لەسەر ئەوەش کردووە، جاری وایە توێتی نا ئێمە زۆر هینمان لەسەر ئەو هەیە، ینی cue ەکان زۆرتر کامێرا چێتە سەر ئەو، ئەکشنەکە زۆربەی حرەکەکان لە لای ئەوە، نابا ئەوە بکەین یان لای نێچیرەکەی مەسەلەن چکەم کارکتەرە ڕیسەکەمان. کاک سەرکەوت، مەبەستمەوەیە حتا ڕاکیشری ئەبێ مەتاتیفی، یعنی ئەبێ قابلیەتی ئەو هەبێ جۆ بگریت و لە جۆ لە ڕئی ئەوانی تریش بگری، بە تایبەتی و خەڵکانی کە فیلمەکە دروستەکان، ینی هەمووی ڕئی هەیە. یعنی sound designer لەسەر مۆسیقا قسەی کردووە، بە سەعاتیش گوێ لێگرم دڵنیاشم شتەکەی من باشەکات. یعنی لەبەرەوە وتمان چی whatever works، یعنی هەر کامە ئیشەکە کام بۆ ئەم بۆ ئەمە باشە، بۆ ئەم فیلمە، بۆ ئەم حەڵقەیە بۆ ئەو باشە، بە تیمەکە هەمووی بەیەکەوە بیکەین. کاک نەورۆز، خۆتەزانی ئەمڕۆ دنیای تەکنەلۆجیایە، لەسەر ئەو کۆمپیوتەرەت کە لە پشتەوەیە هەموو تراکەکانی خۆتە توانیە نووسیت و مۆسیقا دانیت و هەر عەزفەکانیشی هەموو ئالەتەکان ئامێرەکان خۆتە توانی بیکەیت. ئێستا لەم کاتەیە بووە کەس بەس لەسەر و کۆمپیوتەرە خۆی بەتەنیا هەموو شتێکی کردبێ و تیمێکی تیپێکی ئۆرکێسترای نەهێنابێ و هیچ ئالەتێکی زیندوی بەکار نەهێنابێ، یان ئەگەر بەکاری شێنابێ بەس خۆی داینابێت؟ دوو شت اعتماد دەکات سەر دوو شت، یەکەمیان ئایا budget ی فیلمەکە چەنە، دووەمیشیان ئایا تۆ چەند لەم شتەیە شارەزایت. ئێستا ئەو قسەی تۆ زۆر پرسیارێکی زۆر دقیق و لە جێی خۆیەتی 100%. وتمان لە ساڵی چەنای 2023، یعنی ئەگەر تۆ بگەڕیتەوە ساڵی نەوەکانیش سیرکەین خەڵک چۆن ئیشی کردووە، ئەوە هەر لێرەشە و کاک یوسفمان لەگەڵە سەیرەکە، ئەوە ڕێز و سڵاوم بۆ هەیە، چاوی ماچەکەم لێرەوە. تۆ بە سەیرکە بەچی شتیان دروست کردووە. تۆ سەیری ئەو کلیپانە بکەوە دروستی کردووە بۆ فرقی ئەو بابانە، ڕاستمان کاتەوە گە غەڵت بووم، بەس مەبەستم چییە؟ ئێستا ئەم هەموو گۆڕانکاریە ڕوویاوە، ئێستا کاگەڕیتەوە ئەوە جوانی خۆی تایە، حرفەی خۆی تایە، بەڕاستی ئەوەی ئەو هیلاکی بۆ کێشراوە ئێستا چارەکە ڕبعێکی بۆ ناکێشرێ. لەم مەجای مۆسیقای فیلمیشا هەر وایە، ئێستا ئەم دەنگانە ئەم ئیشی کۆمپیوتەرە زیا بووە، بەڵام بەڕئی من بەم زوانە مۆسیقای organic، organic کاڵین organic مەبەستمان کەمان و چەلو و ئالەت. تیپی ئۆرکەستراکە هەموو نەمردووە، ماوە، بەڵام کاکسەر budget ی فیلمەکە دەورە بینێ. یعنی من حەڵقەیەکە بە season ی یەکەمی دەرچووە چەنە؟ خۆ حەز ناکەم غەڵەت بم تۆ بڵێن ڕقەمێکە شەش حوتە دەیە نازانم ئەوەنەی لێ دەرچووە. باشە، مۆسیقاکە زۆر سادەیە، بەخوا گیتار و ئەو شتانەی تیا کەم، تۆزێ string و ئەمانی تیامان خۆ 6 میلیۆن دلارە تێک چووە. ینی ئەو بەجەتەکە نەبێ مەسەڵەن تۆ پەنابی بۆ ئەمانە. بەڵام کاک سەرکەوت، ئەم شتە زۆر مهم، ئەبێ زۆر زۆر وریابیت ئەم شتە چەند ڕۆحی تایە. یعنی تۆ ئەبێ ڕۆح لە شتێکی بێ ڕۆح دروستکەی، ئەتوانی بیکەیت. یعنی ئەمەیە مۆزوعەکە. فیلمی هەر بە مناسبەتی ئەو نازان بۆ بۆ فیلمەوە گرتمان، فیلمی ئەو 127 ساعتەی کەوتم پێڵێڵێ لەختێکی تیا خۆر لە شوێنێکەوە دەرەکەی لە لای شاخەکەەوە، ئەم گیری خواردووە لە بینی دوو شاخە، ئەڵێ خۆرەکە لە دەرەکەی نازم خوا پیانۆیە گیتارەوە بزانم ئاوا شتێکی واتوانی بکەی. ئەیا ڕەحمانی شینێکی بۆ کردووە، ئەوە بە سایزەرەکە شتێکی بۆ لێ توتی ئەومێت دەتیاخڕەوە ئەلکترۆنیەوە هەر بەینە کیبۆردەکە ها لە ماڵەوە ها ئاو باسی هەر بۆ کردومە. توی ئەوەی کە بۆ کردوتە ئەومێ یە باشە، باش بۆ تەجیلەکەین، دوای من تەمەن هاوڕێمەیە و هینەکەین بۆ عەسفەکەین. ینی ئەوە ئەوەی ئەوەی کە من دروستم کردووە بۆ ئاسۆی وی نامەوێت، ئەوە مەوێ. ئەوە چییە؟ بەچی دروست کراوە؟ مەوێ. وا تێگەم بۆی بە غەڵت نەبم، تکایە خۆتان پێ بچنەوە، ڕەمێ من غەڵت بم. ینی وازان فیلمی تایتانیک هەنێشتی بە ئەلکترۆنی دروست کراوە، وا بزانم فیلمی تر. بەس ئێستا لەم سەردەمەیە تقریبا synth، یعنی مەوزوعی بەکارهێنانی کیبۆرد و ئەمانە، synth بە شێوەیەکی ڕئیسیەوەی کەوتمان hybrid، مۆسیقای synth و ئۆرگانیک بێکەوە، ئەو ستایڵی بڵێن کە هانز زیمەریشی پێکا زۆر باوێتی و زۆریش جوانە. ینی مەسەن ڕمبێ Interstellar باشترین ئەوە بێ. یعنی تقریبا زۆر کەم production هەیە، باواش نەڵێم، یعنی production هەیە کە بەهین کراوە، مەسەن بەم ئالەتانە کراوە. بەس دوای بێ وەکوتم مۆزوعی layering ێتە پێشەوە، چۆن دوو سێ خەتە خەیتە سەرێک بۆی لە ڕاستی بشێ و دوای تەفاس. یعنی ئەمە ڕۆژێکی ئەوێ ڕۆژێکی ئەوێ باسی بکەین چۆن ئەمە دروستەکەی، یان چکە نابێ بە ڕاستی نابێ. یعنی ئەمانە sample ە، نابن بە ئالەتی ڕاستی. هەر چۆنە بێجا بێ زۆر وریابی لەسەر مۆزوعی frequency، ئەبێ زۆر وریابی لەسەر مۆزوعی ئەم شتە لە کوێ لێ، ئەم شتە لە تەلەفیزۆنی ماڵان لێرەیە، لە movie theater لێرەیە، مەسەلەن ئەمە حەلقەیە یا فیلمە، ئەتەوێت سایزی شتەکە و چەند بێت. تۆ چووی خۆ چووی بۆ سینەما، مەسا ئەڤەتارێ سیر کردووە، یعنی نەبێ جۆ هەردووکی خەریکەیە تا دەرەوە. یعنی شتێکی وای دروست کردووە، تۆ بەمە دروست ناکرێ، بێ بچی مەسەوە ئالەتە کۆریە بێنی، مەسە تام تام بێنی، بێت شت دروستکەی. یعنی مەبەستمۆیە ئەمە تەنیا هەتا ماوەیەکی کەم لەمەوە پێش بۆ reference بەکارە هەو، کەسینی ناکرد، کەس exclusively بەمە نەیەکرد بڵێ بەس بە کۆمپیوتەر ئیشەکەم. بەڵام بووە، شتی واش بووە، بەشێکی بۆ کراوە. ڕای شخصی من وایە ئەگەر توانا هەبێ گیتارەکە و گیتارە هەیە کاک سەرکەوە نیە، نازم ئالەتێش گیتارەکە هەر شتێ بێ، هەر نازم تامێکی کەی هەیە، نەشازیش بێر مشکلە نییە، هەر تامێکی کەی هەیە، نوعێکی ترە. ینی بە ئەمە ڕای منە، ڕای شخصی منە. یعنی بەڵێ کاک نەورۆز، گەلێ جار هەنێک musician هەیە و کۆمپۆزەرانە دێن پێشتر کە screenplay ەکە خوێندنەوە، سیناریۆکە خوێنەوە، فیلم نووسینەکە خوێندنەوە، دێن یەکسەر مۆسیقای بۆ نووسن و ئەیدەن بە دەرهێنەرەکە و تر دەرهێنەرەکە ئیشی لەسەرەکات دوای ئەگەر وردەکاری تر هەبێت. ئایا ئەمە لێرە دەرهێنەرەکە وای ئەوێت یان مۆسیقەکە ئەمە ستایلی خۆیەتی ئەوە ئەکات پێشتر ئەوەی لە خەیاڵای هەیە و بیکا؟ وەکو چۆن بڵین ڤیدیۆ کلیپ ئەکرێ، گۆرانی کلیپ، video music، این بڵێن song music، گۆرانی ڤیدیۆی گۆرانی، با بڵێن ڤیدیۆی گۆرانی بێ دەنگەکە لە پێشە تۆمار کرێت، اینجا دوای دێن ڤیدیۆکەی بۆ خەنە سەری. من پێم سەیرە بێ ئەگەر کەسێک هەبێ ئیشە تەواوکراوەکەی خۆی لەسەر سکرپت و سیناریۆ کردبێ، یعنی شتکە زۆر زۆر زەحمەتە. من سیناریۆم بینیوە، مەسەلەن هەر بۆن منە جا بۆچی باسی خۆمان بکەین، وینسۆن گروم هینی نووسیوە، ناوی چی ئەو فیلمەی تۆم هانکس ئەوی ڕاکە؟ ئەوەی ڕاکردنەکەی ئێ. بەڵێ. من ناوەکەیم بینیم کێشەی بیرمان کەوێتەوە، فۆرست گەمپ. بەڵێ بەڵێ. فۆرست گەمپ. ئەمە ڕئی منە، من هەر هەمە لە مەکتەبەکەمە لەو دیو. من زۆر فلم بە کتێبە فلمانێک کە based on کتێبێک یا شتێک زۆری خوێنمەوە، کولیەن کتێبەکە شتێکی ترە، کولیەن شتێکی ترە. ینی ئالان سلڤستری کە مۆسیقاکەی داناوە، تاوان کتێبەکەی بینیوە، لەسەر ئەوە زۆر ڕۆژنووسی دروست کردووە، بەڵام تۆ ڕیوایەکە بخوێنەرەوە دوای سریە، ینی کولیەن بەشێکی تەواوی forest لە هینە لە دارستانێکا چون scene ی فیلمێک تەسویرەکەن، ئەوەی هەتیا نییە. شەڕێگەکە ئەوەنە بە ڕاز وەریەگرێ ڕاکە هەر ونەبێ ئەڕوا چەند ساڵ نازم ونەبێ لە شوێنێکە، نازانم چەندی پێچێ بۆی کە بە غەڵەت نەکەینەوە. بەس مەبەستمە ڕیوایەکەی وینستۆن گروم کە کراوە بە فیلم، ینی فۆرست گەمپ وای لێ کراوە ببێ بە blockbuster، ببێ بە شتێکە هۆڵیوود. هایتی خۆتە زانی هۆڵی چۆن. بەڵێ. هینی ترش و خوێکا بەشتەوە ئەمانە. مەبەستم چییە کاک سەرکردە؟ کولیەن لەسەر سکریپت نەخێر، من نازانم، یعنی زەحمەتە، چونکە احتیمال هەیە وا درو یەک قسەی کاکەم، تکایە لێم ببورن، عەفوم کەن، مەبەستم هیچ کەسێ نییە، بەس ڕەم بێ هەندێ جار سکریپتەکە زۆر زۆر جوانە، director ەکە باشە، باوای لێ بکەم قسەکە، لەبەری budget ی نییە، باشە budget ێکی گەوری لەبەردەسانیە، پێیان و تۆ بە هەفتەیەک ئەم شتە گەورەیەمان بۆ ئەبێ تاوکەی، چکە پارەکە هەرەوە نییە، شت هەبووە نەیکردووە. من ڕەفیقی نزیکی خۆم هەیە و توێتی نەورۆزیان بمبوورە ئەو لەختەیە بوا وا بواە، بەس ئەوەی پارەمان نەبوو ئاوا کردومانە. یعنی تۆ تا فیلمەکە نەبینی تقریبا من زۆر پێم سەیرە بتانی ئیشە تەواوکراوەکەی خۆ لەسەر سکریپت تێکرد دەبێ، بەس فکرە و زۆر ئەیات. ینی وەکوتم ڕاستە کاک سەرکەوەگە بڵێم سیناریۆکە دڵی ئیشەکەیە، یعنی لەوانەیە غەڵەت نەبێ ئەوە دڵی ئیشەکەیە، بەڵام تۆ خۆکە نەت دروستیان نەکردبێ وەک پێویست. من یعنی من یعنی وەنیە، یعنی مەسە تۆ بێ هەر بیبینی، ئەبێ final product ەکەی ئەو ببینی، ئەگەر ڕەفکەتیش بێ بزانی لی نزیک بۆتەوە لەوەی ئەو احتیمال لێ شتێکی دروست کردبێ وەنیە. مەسە تۆ فیلمی تەنەت ئەگەر ببینی بە سیناریۆ ئەوەی کریستۆفەر نۆڵان یا ئینسپشن مەسەڵەن، من بڕواکەم زۆر کەم لی تێبگەی چیەکانی فیلمێکە زۆر معقد، ینی بەرەو بەعکسەوەیە. هەر تەنەت ناوەکەشی بۆی چکە لە هەردوو سەرەوەکو یەک خوێنێت. لە ئایماکس کامێرەیەکی بۆ دروست کردووە بۆ ئەو فیلمە، بۆی مەچینەکەی بەعکسەوە ئیشکە. توێتی من بەهین نایکەم، چی پێڵێنەوە rollback ی پێ چی پێڵێن ئەگەر نەختەیەکە هەبێ و بە پێ reverse ی کەی بە عکسەوە بیهێنی؟ وتێتی من ئەمەوێ بۆ تەسویری بکەم تانە آخر تۆ ئیتر کریستۆفەر نۆڵان ئەو شێتیە جوانەش یەکەی. مەبەستم ئەوەیە سیناریۆکی لەو شێوەیە کە من لێرە تەمان ئەمانە ئیمتحان و شتی تایی تۆ شتی واتە خەنە بەردەست و بێ مۆسیقای بۆ دروستکەی. سیناریۆ هەیە زۆرزان پرۆفیسۆرێکە داتێ بۆی مۆسیقای بۆ دروستکەی، ئەمەنی لێ تێناگەی نازانی چییە. بەڵام عموما ئەو ئیشانی من کردوومە و ئەوەنی من یعنی بەختیەوەم هەبووە بەشداریم تا کردبێ، سیناریۆ فکری یاومەتێ بە هیوام ڕۆژە لە فیلمێکی وایە ئیش بێن، ئەگەر وا بێ ئەوە بێ ڕەفکەت ببینی، ئەبێ فیلمەکە ببینی، مەجای هیچ هیچیان نیە، ینی ناتوانانی بەس بە سکرێپت بە سیناریۆ. کاک نەورۆز، پرسیارێکی کە و حەزەکەم دوایین پرسیارمان بێت، چونکە ئیتر نزیک بووینەوە لە کاتەکە، کاتەکەمانین بێت. حەزەکەم دوای ئەمە ئیتر خۆت چیت هەبوو پێمان بڵێ و بۆی کۆتایی پێبێنیم. کاتێک کە گروپێکی سەمفۆنی دانیشێت، ئۆرکسترا دانیشن سەمفۆنیەک لێدەن، نووسەرەکە، composer ەکە، ئەوەی کە بۆ سەمفۆنیاکای نووسی هارمۆنی ورد ئیشی تیاکات زۆر بە وردی، ئیتر وردەکاری زۆر لە هەموو بوارەکانە تیاکە. بەڵام کاتێک کە میوزیک بۆ فیلمێک کە نووسێ، هەمان هارمۆنی ئیشی تیا ئەکرێ یان ئەمیان سادەترە، چونکە تۆ با بڵێن مخاتەبەی عاتیفە یان بیرکردنەوەی جمهورەکەیت، ئەمە عەرەبیەکە واکەوێتەوە با بڵێن گەنگەشەی هزر و هەستی وەرگرەکەیت. با من وا وەصفی کەم، یعنی عەفوم کە من بەس تەنیا ئەو کەلیمەی سادەیە ئەگۆڕم، باش نییە؟ هەر ئەڵێن ژانرێکی ترە. بەسم سادەکە ببەخشە، مەبەستم ئەوە نییە سادە بێ، بەس مەبەستم ئەوەیە چۆن ئەڵێ شێوازێکی کە بێت جیاواز. لێ تێگەم لە 100%. لەم ڕۆژانە هاوڕێ تەلەفۆنی کرد، research ێکەکە هینی لۆچە هی PhD و ئەمانە بێ چی، حەزەکەم باسی لە شوێنێکا باسی تۆ بکەم. کەسێکی خۆشەویستە، ڕەم بێ ئەمە ببینێ، چای ماچەکەم لێرە وتی. وتی تۆ بەس من بینیومە زۆر بە مۆسیقای فیلم و ئەماناکەی. وتم من کۆنسێرتۆی پیانۆشم هەیە لە یادی جامیعە، 40 ساڵەی جامیعە لێیان ناوە، بۆ ئەیلانم نووسیوە. ئیشی کەم هەیە لە سان فرانسیسکۆ سیمفۆنی لیراوە، لە تۆرنتۆ سیمفۆنی لیراوە، ئەنواعیشی string م نووسیوە لە جامیعەی مەسەلەن سایمن فرەیزەر لیراوە. بەڵام ئێستا من هەموو focus م لەسەر چەند ساڵێکی زۆریشە من ئیش لە مۆسیقای فیلماکەم. وتی ئەی ئەوانە، ینی ئەو قسەی ڕەنبێ یارمەتی تۆ باوتی، ئەی ئەوە نۆتە و شتەکەی کوا؟ ئەوە جاری داهاتوو من هەنێ score ی خۆشمە پیشانەیەم چۆن دروستەکرێ ئەم score انە و score ی فیلم فەرقی چییە لەگەڵ score ی سیمفۆنیە کە تۆ باسیەکە یا کۆنسێرتێکی پیانۆ. کاک سەرکەوت، ژانرێکی ترە، دنیایەکی ترە. ئەزانی چی بۆی نەکەوینە ئەو غەڵەتەوە. ئەمەیە قسەکە. مەسەن تۆ جۆر لە Schindler's List ئەگری، ئەو سۆڵۆی کەمانە هەر ئەڵی کۆنسێرتۆیەکی کەمانە نووسراوە، یعنی بەبێ بینینی فیلمەکە، بەبێن بەوەی بزانین کاک شندلەر پیاوێکی باش بووە، لە حەربی عالەمی دووەمە ئەم هەموو خەڵکەی ڕزگار کردووە لە مەعمەدی چییە، مەعمەدی مەنجەڵە، نازم شتێکی وایە. ینی بەڵێ. ئەم ئیشە خۆی بە تەنیا هیچ نییە ئەم کابرا عەزیمە نووسیوێتی. با ئەی ئینۆ مۆراکۆنی لە سینەما پارەدیسۆیا ئەم شتە جوانی دروست کردووە. بۆیە ئەسڵان هەر هین هەیە ئەوە لێن وەقسایە و ئیشانە لێن خۆشیان معنایان هەیە بە تەنیا، چونکە مۆسیقا multi هینە، یعنی ئەتوانی معنای کەی بخەیتە پاڵ. تۆ چەند جار جۆر لە مۆسیقای فیلمە کۆنەکان، کلاسیکەکان، خۆم خۆ بینیومانە بینیوەتەوە، چونکە یادگاری شۆرجەی هێناویتەوە، نازانم یادگاری مناڵیتی هێناوەتەوە، یادگاری ڕەفیقێکی هێناوەتەوە ئێستا چەند ساڵە نەو بینیوە یا ئەوە. مۆسیقای فیلم ئەم عینن مۆسیقای تر، کۆدەکانی ئێرە جوڵێنێ، کۆدی شوێنێکە تیا جوڵێنێ، ڕەمدێ کۆدی تیا بجوڵێنێ ئیش دروستکەی. بەڵام مۆسیقای سیمفۆنی، ئەوەی کە تۆ باسێکی، مۆسیقای ئەوەی ئێمە باوای ناونین کلاسیک، یعنی ئەو مۆسیقای کە لە ئەو ناوانەی کە ئیزانین شتێکە، مۆسیقای فیلم شتێکی ترە، ژانڕێکی ترە. ئەجینا ئێستا ئێمە مەسەڵەن فیلمێک هەیە، ئەوە چیە ئەگڵی دەبات هین بە عەرەبیەکەی من ئەجل حفنە من الدولارات، ئەوەی هین ئەوەی پێناو بەڵێ، یعنی تۆ کە جۆ لێ بێزانی چیت، ڕێک ئەزانی چی چێ، ڕێک ئەزانی ئەو western، ئەسڵەن western، یعنی هەر تایپی مۆسیقاکە یەکسەر ئەزانی western، یعنی ئەو مەجالیتانە sci-fi بە شێوەیە لە شێوەکان ئەزانی ئەوەیە، مەسا horror بە شێوەیە لە شێوەکان زانی. بەڵام بۆ setting ی عەرز، ئەگەر مەبەستێ ئەوە بێ بۆ per live performance، ئێستا من لەگەڵ ئۆرکێسترێکە ئیشەکەم، هاوڕێکی ئازیزمە خۆشەویستە کەنەدیە، لێرە ئیشەکەین لەسەر ئەوان، یعنی orchestrator ئەوەی باسمان کرد ئیشەکەشی ئەوەیە ئەم ئیشە بۆ live performance ە یا بۆ ستۆدیۆیە. بینی خۆمان بێ کاک سەرکەوت کە بۆ ستۆدیۆ شتە نووسی بە دڵی خۆ بۆیان بنووسە لەسەر یەتی لی بە ئەو ئاسپا بێ زۆر زیرەک و هین بن، بەڵام live performance ئەبێت تۆزێ دەست بگریتەوە. ئێمە ئیشی ئینۆ مۆراکۆنیمان بینیوە live لێرێ لە ماوەیەکی زۆر کەمی ڕابردووە، 2 هەفتە 3 هەفتە لەمە پێش، هاوڕێیەکی نزیکی خۆم دانیال پارتیلۆمیۆ پۆیزر ئیشەکانی جۆن ولیەمی قیادە کرد. ئەوە هاوڕێمە لێرە، گەر بچیتەوە حسابەکەی من، ئێمە یعنی ڕسمشتمان هەیەکە و برادری کەسێکی نزیکی منە، چوو بۆ سان فرانسیسکۆ ئیشەکانی جۆن ولیەمیان لێ بالمناسبە باوەشێکی پیا کردو یەک ماچی کردووە بۆ من، هەر ڕسمیشی بۆ ناردوم. جاوا بەسم شتی واژە بێ ئیشی جۆن ولیەم لە عەرزی واشە لێرێ، چونکە setting نەوعی دروستکردنی مۆسیقاکەش قابلیەتی ئەوەی تایە ینی. بەڵێ کاک نۆرۆزگان، تابان خان پرسیارێکی هەیە پێش کۆتایی هێنانمان با فریاکەوین. ئەڵێ ڕاست چییە سەبارەت بەوەی فیلمێکی کوردی کەسێکی تەواو ئەوروپی و بێئاگا لە کەلتوری کوردی و مۆسیقاکەی بۆ دابڕێژێت تا چەند سەرکەوتووە بێت؟ جا نازانم بە دەم و چاومای بینی یا ئەتوێ قسە بکەم یا production ێکی زۆر زۆر گەورە کرێت لە بەغا. کاک سەرکەوت خانجان، چاو ماچەکە، من زۆر خۆشحاڵم لێرە لەگەڵمانی تۆ قساکەی نوانە بەجارێ باسی بکەم. زۆر لە یام قسەکەی زۆر لە جێی خۆیەتی، پرسیارەکە زۆر زۆر لە جێی خۆیەتی. باش نیە لە ڕێی ئەو حەڵقەیە کەوتم کردوومە و ئێستا باسەکرێت و ئەمانە وتوبیان ئەی بۆچی بە کوڕێک ناڵێن، خۆ ئەو لەوە چێ خۆی Middle Eastern بێ، خەڵکی ئەو منطقەیە. توبیان جا ئەو ئیشی مۆسیقای مەسەلەن ئەماناکە documentary ە، تەڵ ئەو ئیشە ئیشێکی documentary گەورەیە لە علاقی بە بەغای کۆن و بە جانی شتێکی زۆر زۆر ئینەوە ئەمان یایانە بە کەسێک. ئەگە غەڵەت نەبم وابزانم سویسریە بریتانیە شتێکی وایە و ئەمانە وابزانم مانگێکە تاوان من لە بەروی لەم مەجالەیە ئیشەکەم ئێمە ئاگامان لە یەکتریە و خەڵکەکان یەکتریە ناسین و ئەمانە هەر نازانێ ئالەتەکە نازانێ مەسەلەن تۆ لەسەر کەرخ و ڕەسافە بکەی کاک کاک مەبەستمە پرسیاری تابان خانە بۆ دقیقی پرسیارەکە ئەڵێم یانی کاک سەرکەوت تۆ نەزانی کەرخ و ڕەسافە چییە؟ تۆ نازانی جادەی متەنەبی چی تیا گوزەرێ؟ ڕەبابەی نەدی بێ کاک نەورۆز. تۆ تاریخی نازانی. خەشەبەی نەدی بێ. کێشەی تۆ تێگەشتنێکی زۆر زۆر کەمێ لەسەر عێراق هەیە تۆ چوزانی مەسەلەن زەقورە چییە لە عێراق مەسە چوزان لە ناسریە چی هەیە لە فرانسیان چییە حەزارەت لە عێراقا چی بۆ تۆ کە نەوبیست بێت تاریخێ نەخوێن بێتەوە بە کوردەکەی خۆمان خەڵکیێ نەبی ئەوەی تاواخانەڵێ چۆن مۆسیقایەکی وا قوڵ بۆ شتێکی وا دروستەکەی بەڵام بەڵام ئەمە ئەم قسەیەمان کرد هەنێ director هەیە خۆی ئێوێ واکە ئێوێ ئەو شتە دروست بکە یعنی تۆ مۆسیقایەکی زۆر وا دروستەکەی کە تقریبان بۆ هەموو documentary یەکە بێ واگەر ئەو قسەیە تۆزە نادەقیق نەبێ شتێکی وا عامی دروست کردووە خ لە مۆسیقاشەوە هەیە ینی شتێکی وای من ئیشم کردووە ناشناڵ جیۆگرافی لە پرۆگرامیان هەبوو ئەو مۆسیقاگە لە شوێن کەشادانی ڕم بە یەکێ زۆر ورد نەبێ بڵێ ئەبێت ئەگونجێ باسمان نەکردمان مۆسیقای فیلمێک بۆ تۆ جامە بەسمۆیە بەڵام تامان خان ئەگەر لە نەورۆز بپرسی نە ئەگەر ئەگەر composer ێکی شەرقی هەبێ بە تایبەتی خەڵکی هەبێ باشترە کچێک هەیە لێرە با ناوی نێنم نەوەکام live بە دوایین بێ هەر خەڵکی وەزم بەخوایە لوبناان یا سووریە هەر لێرە ژەژیە لە زۆر دەمێکە ینی مەبەستمەوە بە گەنجیات و تێرە کوڕێک لە بەغا فیلمێکی کردو ئەحمد یای بەو یای بەو لێرە بۆی کرد هەر لە کەنەدا بۆیان کردو یا من orchestration شتی بچووکمە لەوێ لێرە مۆسیقا شتەکانیان بۆ کردووە و ناردیانەوە بۆیە زۆر زۆر جوانە بۆ چکە mentality یەتی ئەو کچە لەگەڵ ئەو کوڕە لە شوێنێکا یەکە گرنەوە ینی هەستەکەم یەکەگرنەوە ئەزای بۆرە پرسیارەکەی تاوان خان عکسەکەینەوە باشە ینی من حڵقەیەکی حڵقەیەکە کرێ لە بریتانیا باشە لە لەندەن setting ەکەی لەوێ باشە من قدرەتم هەیە ئەنی ئەتوام هەوڵیشی بۆ یەم زۆر زۆر بەس هەز ناکەیت composer ێکی ئینگلیزی کا باشتر بێ مەسەلەن هەز ناکەی شتێکی مشتەرەک هەیە من نازانم چیە زم نییە لەوانەیە نەتوانین باسی کەین هەز ناکەی ڕەم بێ دقیقتر بێ باشتر بێ پرسیارەکە ڕەم بێ ئاوا جواب بینەوە. کاک نەورۆز گیان لە کۆتاییا من دەستخۆشیەکی گەرمت لێ یەکەم بابزانم بەڵێ تابان خان پرسیارێکی کەی هەیە بابزانم ئەگە پرسیارەکەی تری ئێ بزانم ئەڵێ چی. ئەی دەم خۆش زۆر سوپاس ئەوە من لێرە بەهۆی گروپی پەناهەندە و دەوە دڵم تەقیوە بەدەست ئەو کێشانەوە لەگەڵ مامۆستا ئینگلیزیەوە هەرچی گۆرانی عەرەبی و کوردیە گۆڕیوێتی بە ناوی ئیبداعەوە. ڕەنبێ ئەزانی تاوان خان من یەک شت هەیە لەم ڕۆژانە لە شوێنێ باس ینی وتیان شتێکی بچووکمان بۆ بنووسە منی شەڕەوە نەمنووسی نووسیمە بێ قسەکانیشمان ڕەمێ بۆ بتەواوکەین باشە ئەبێ خەڵک یەکتری خۆش بێت ئەبێت تۆ لە شوێنێکەوە قسە بکەیت کە من پەیوەندی بە منەوە نییە ئەوەی ئەوەی کە ئەزانی بۆچی چونکە ئێستا نا بەس دوایی ئەزانێت کە ناوە وای کردە ینی باشترین شت لە ژیان تا بیکەیت ئەمە ڕای شخصی منە لە بواری دانانی مۆسیقای فیلم لە بواری هیچ پێم یعنی ڕێک پێ حەزەکەم پێ بکەنی لە نان خواردنتە لە ژیانی شخصیتە لە مەجای هوەرەکەتا لە هەموو شتێکی ژیانی خۆتە پەرە بە خۆ بە پەرە بە خۆ بە پەرە بە خۆ بە ئەگەر ئەم بڕ ئەم مەجال و خۆشەوێ سعیە 6:30 بەیانی خەوتم لەبەروی خۆشمەوێ ئیشەکەی خۆمم حەز لێیە ئەو هاوڕێواکە ئیتر لە شوێنێکا ئەوەستێ ئەوە مەودا کورتە ئەو شتە ینی ئەوەستێ من کاتە بۆی هیچ پرۆژێکیشم نەبووە هەر مۆسیقام کردو ئەبێت تۆ پەرە بەخۆ بێەوە عفوم کە بە زمانی هین ناڵێم تەوان تۆ دڵنیام خۆت یان کەسێکی بەتوانای تۆ زانیانی هیچ تەرکیز لە خۆ بکە یعنی گەورەترین تەرکیز بکە لەسەر خۆ ئەوە لە هەمووی مهمترە هەتا تەرکیز لەوانی تر بکەی خراپتر ینی ئەبێ دیڵکەی لەگە خەڵکا بێ هینە بێڵیتەوە باسی چیم کرد کاک سەرکە وتم هەتا ڕاکێشری ئەبێ مەتاتی بی بەداخەوە لەم سەردەمە لەگەڵ کەسی نزیکی خۆشتە هەر ئەم مەتاتیە تو هینە نەبێ ئەپچڕێ لە شوێنێکە ئێمە لە ناو خەڵکاژین وەنیە بەڵام من لەگەڵتا منیش بە زۆر شت بێزارم وەڵا ڕاستێکی جاری وایە وەکو تۆ بێتاقەتە ینی. وایە. ئەڵێن چی بڵێن چی یانی. کاک نەورۆز گیان لە کۆتاییا من دەستخۆشیەکی زۆر زۆر گەرمت لێکەم بەو هیوایەم نەوەی داهاتوومان و ئەوانەی کە ئێستا لە خوێندنان بۆ بەشی فیلمسازی بتوانن سوودێکی باش باش لەم وانەیە بەڕێزتان وەرگرن. ئەڵبەتە ئەم وانانە هەموویان ئەبن بە سەرچاوە بۆ فلیمسازانی ئەمڕۆ و فێرخوازانی بەشی فلیمسازی ئەمڕۆ و نەوەی داهاتووش. کاک نەورۆز گیان دەستت خۆش، زۆر زۆر سپاس. لە کۆتاییا گەر شتێکت هەیە خۆشحاڵی ئەو هاوڕێیانەش لێرەنەوە کاک چیا و ئاسیا خان و شاڵی و بەرزان و تابان خان و کاک یوسفیشەوە ڕێزی تایبەتم بۆی هەیە، برای گەورە و ئازیزی منەوە زۆر دەستی منی گرتووە، سوپاسێکم هەمیشە لە یادمە گیانەکەم. سوپاسی ئێوەشەکەم، بە هیوام زۆرترین کەس ئەگەر تاقەتیە بێ چەنە قساکەین ئەوە نە دانیشە گوێی لێ بگرێت تر بە هیوام سوودێکی پسکۆلەشمان گەیانە بێ، ئەگەر هەستی شەکەی سوودمان نەگانەوە تۆ شتێکمان بۆ بکە بە دانیشین ئەوزانەوەی تۆ چە سوود دەگەێنێ نیە. سوپاس هەچ کەسێکەکەم بەردێ بخاتە سەر بەردێ، من بە دڵ دانیشم گوێی لێ گرم. ئەوەیان شتێکی کەیە کاک نەورۆز، ئەو کەسەی بەدڵی نییە، ئەو کەسەی بەدڵی نییە سەر سەر و سەر چاومان با بێت لێرە وانەیەک بڵێتەوە ئێمە سوودی لێ ببینین. من یەکەم کەس دانیشم گوێی لێ گرم. تر گرنگ نییە، من قەت بە هیچ کەسێک ناڵێم شتەکەت خراپە، چونکە لە ناو خراپەکانیشا شتی جوان ئەدۆزرێتەوە. بێگومان. جا ئێمە گوێ لە هەموو کەسێک ئەگرین، ڕێزیشمان بۆ هەموو کەسێک هەیە، بەس بۆ دوژمنان نا، بۆ کەسانە نا کە نەتەوەکانی تر یان ئینسانەکانی ترە سڕێتەوە. من ئەوانە لە لای ئێمە جێی نابێتەوە، چونکە نامانەوێت کەس کەس بسڕێتەوە. با هەوڵێن هەموومان سوود لە یەکتری وەربگرین. 100%. من یەک دنیا دڵم کرایەوە کاک سەرکەوت گیان، زۆر زۆر سوپاسی ئێوەش ئەکەن کە ئەم پلاتفۆرمەتان دروست کردووە لێرە، زۆر زۆر مهمە. بە هیوام سەرکەوتوو بن، چیش بەم نەکرێ. دەست خۆش بێ کاک نەورۆز گیان، جارێکی کە زۆر زۆر سوپاس و زۆر زۆر سوپاسی هەموو ئازیزانەکەین کە لەگەڵمانە بەردەوام گەشە و گەرمی بە لایڤەکانە دەن و فلیمسازان هی ئێوەیە و هەر لە ڕێی ئێوەوە توانیومانە ئەوە وا نزیکە بینەوە لە 3 ساڵ بەردەوامین. ئەوە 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 با بڵێن دڵسۆزی و خۆشەویستی ئێوەیە. ئازیزان دۆستان لە یەکشەمی داهاتوو هاوڕێ فلیمسازمان کاک کەریمۆ غەفور بە تەوەری تێڕوانینی دەرهێنەر بۆ جینۆساید لە فیلمی کوردییە هەر لێرەوە وانەیەکمان پێشکەش ئەکات بەو هیوایەی هەموومان ئامادەگیمان هەبێ و بتوانین سوود لە وانەکەی وەرگرین. لە کۆتاییە من جارێکی کە دەستخۆشی لە هەر هەموو لایەکەکەم، زۆر زۆر سوپاس بۆ هەر هەمووتان، شەوێکی خۆش و.